بینەرانی بەڕێز لە هەر جێیەکن سڵاوی ئێمەتان لێبێت. ئەم کاتە و هەموو کاتێکتان باش بێت. ئومێدەکەم گشت لایەکتان لەش ساغ بن، تەندروستیەکی باشتان هەبێت. بە یارمەتی هاوکارانم بڕگۆ بابەتەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەین لە پرۆگرامی ئەمڕۆماندا. هەروەک هەمیشە چەند بڕگۆ بابەتێکی جیاوازمان هەیە و دوو تەوری سەرەکیشمان هەیە کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین. لە یەکێک لە تەوەرەکانماندا کە تەوەرێکی تەندروستیە، باس لە یەکێک لە نەخۆشیەکانی پێست دەکەین، ئەویش نەخۆشی بەڵەکیە. جا ئەمڕۆ بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین، زای نەخۆشی بەڵەکی چییە، کێن ئەو کەسانی کە ئەگەری توشببوونیان بەم نەخۆشیە زۆرە، یان هۆکارەکانی توشببوونی نەخۆشیەکە چییە و بۆچی دەگەڕێتەوە، نیشانەکانی چیە، ئایا هیچ نیشانێکی پێشوەختی هەیە کە کەسەکە هەست بەوە بکات کە ئەم کەسە ئەگەری ئەوەی هەیە یاخود خەریکە تووشی نەخۆشی بەڵەکی دەبێت، و لەگەڵ ئەوەشدا چارەسەرەکانی چین. لەگەڵ ئەوەی کە پێشکەوتنی تەکنەلۆژیا یاخود تەکنەلۆژیا پێشکەوتنێکی گەورەی بەخۆی بینی و بەتایبەت لە زانستی پزیشکیدا، بزانین ئایا تا ئێستا توانراوە چارەسەرێکی بنەبڕ بۆ نەخۆشی بەڵەکی بدۆزرێتەوە و ئەنجام بدرێت یاخود نا. بەوردی لەسەرم بابەتە گفتوگۆ دەکەین. دواتر پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری لەگەڵ ئێمە جامیوان دەبێت کە یەکێکە لە پزیشکە دیار و ناسراوەکانی شاری سلێمانی و هەرێمی کوردستانیش، کە ڕەنگە ئەگەر خۆشمان سەردانمان نەکردبێت، بێگومان دایکمان یاخود تەنانەت نەنکیشمان ڕەنگە سەردانی کردبێت و دووچاری نەخۆشیەکانی پێست بووبێت و لەلای ئەو چارەسەری وەرگرتبێت. دوابەدوای ئەوە تەوەرێکی ترمان دەبێت کە باس لە ئڤێنتی تیدێکس دەکەین کە دوێنێ بەڕێوە چوو، کە بۆ یەکەم جار یاخود یەکەم بۆنی نێودەوڵەتی تیدێکسی ئاشتی دوێنێ لە شاری هەڵەبجە بەڕێوە چوو، کە تیدێکس بۆنەیەکی نێودەوڵەتیە ساڵانە ئەنجام دەدرێ. تیایدا ئەو کەسانە قسە دەکەن یاخود لەسەر ئەو کەسانە قسە دەکرێت کە چیرۆکی سەرکەوتنیان هەیە، کە باس لە ئەزمموی خۆیان و ژیانی خۆیان و سەرکەوتنی خۆیان لە بوارەکەی خۆیاندا دەکەن، کە توانی بێتیان داهێنانێک بکەن لە بوارەکەی خۆیاندا، توانی بێتیان کاریگەریان هەبێت لەسەر کۆمەلگا. کە دوێنێ نۆ کەسایەتی یاخود نۆ کەس، نۆ قسەکەر لە ئیڤێنتەکەدا قسەیان کرد. دواتر یەکێک لە ڕێکخەرانی ئیڤێنتەکە لەگەڵ ئێمەدا میوان دەبێت و بە وردی لەسەر ئیڤێنتەکە و چۆنێتی ئەنجامدان و بەڕێوەچوونی ئیڤێنتەکە گفتوگۆ دەکەین. دەچینە لای بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان و دەچینە بڕگەی یەکەمی پرۆگرامەکە کە بڕگەی وەرزشیە. بە ڕێنمایی وەرزشی دەست پێ دەکەین و دەبێتە دەستپێکی پرۆگرامەکە و دەستپێکی ڕۆژ. بڕگەی وەرزشی ئەم جارەمان باس لە شێواز و نهێنی وەرزشکردن دەکات، با بەیەکەوە بینەری بین. سڵاوتان لێ بێ، بەیانیتان باش. زۆر کەس پرسیارەکەن نهێنی لە جوانی یان نهێنی قاعە چییە؟ پێتان ئەڵێم هیچ نهێنیەک نییە لەم یاریە، تەنها ئەوەی لەسەر تۆ پێویستە بزانی جیاوازی نێوان ئەم ڕاهێنانە لەگەڵ ڕاهێنانی ترا چیە. بۆ نمونە یاری پشت دەکەین، ئەم یاریە بکە. ماسولکەی پشت لە کۆمەڵێ ماسولکە پێکهاتووە، lower back، lats، middle back، middle traps. ئەم ڕاهێنانەی ئێستا ئەیکە middle back لەگەڵ middle traps ئەجوڵێنێ. ئەگەر هەر ئەم ڕاهێنانە بکەین بە شتێکی تر، بیکە بە شەفتە درێژەکە. دەستیشە بە بڵاوی. ئێستا ئەم ڕاهێنانە هەر عەینەن جیهازە، بەڵام شەفتەکەمان گۆڕی، لەم حاڵەتەیا lats ئەجوڵێنێ لەگەڵ middle traps. بە هیوای سوود بینین. بەڵێ خۆشەویستان ئەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان کە ڕاپۆرتێکە باس لە لیستی باشترین فڕۆکەخانەکانی جیهان دەکات کە بۆ ساڵی 2023 دیاری کرا. با بەیەکەوە بینەری بزانین باشترینەکان لە فڕۆکەخانەکان لەسەر ئاستی جیهانی کامانەن. بەینتان باش ئەزیزان بڕگەی ئەم جارەمان بریتە لە باسکردنی نەشتەرگەری لوت. نەشتەرگەری لووت هەر وەکو لە ناوەکەیا دیارە بریتییە لە نەشتەرگەری جوانکاری و ڕێکاری لووت. ئەم نەشتەرگەریە بۆ کی ئەکرێ؟ بۆ ئەو نەخۆشانە ئەکرێ کە کەیانەیە بەس لایەنی جوانکاریان چاکەن یاخود هەنێ نەخۆش هەیە کە پێویستی بە چارەسەرکردنی کێشەی هەناسەدانی هەیە هەنێ کەسیش هەیە کە کێشەیەکی زگماگی هەیە. بۆ نموونە لە مناڵیەوە یاخود لە ڕووی حادیسەیەکەوە لوتی لە دەست داوە یاخود شێواوە یاخود هەر شتێکی تر. ئەم نەشتەرگەریە بە دوو شێواز دەکرێ بە بەنجی مۆزۆعی واتە خۆجێی لەگەڵ بەنجی ئامە بە بەنجە مۆزۆعەکە بۆ هەموو ئیشێکی پێ ناکرێ ئەگەر چەند ئیشێکی بچووک و ڕێکارێکی بەسیتی بەشی خوارەوەی لوتی بێ ئەنجا ئەتوانین بە بەنجی مەوزوعی بکەین بەڵام زۆربەی نەخۆشەکانمان بە بەنجی عامەکەین تقریبا 80% کەیسەکانمان بە بەنجی عامەکەین ئەم نەشتەرگەریە تقریبا سەعات و نیوێک بۆ دوو سەعاتی پێچێ لە یەکێکەوە بۆ یەکێکی ترە گۆڕێ هەنێک کەس هەیە پێویستیان بە چەند جۆرە ئیشێکە و هەنێک کەس هەیە بە چەند ئیشێکی ترە واتی واتە هەموو نەخۆشێک هەموو یەک جۆر ئیشی بۆ ناکرێ. نەشتەرگەری لوت بە شێوەیەکی گشتی بە دوو شێوازەکرێ open و close. Open واتە هەڵدانەوەی پێستی لوتەکە و بە چاوی خۆت هەموو بەشەکانی لوتەکە توانین ببینین. بە شێوەی close واتە داخراو ئەوەیە کە لە کولێنروتێکی نەخۆشەکەەوە توانین تەجمیل بۆ نەخۆشە بکەین. ئیتر ئەم دوو جۆرە بەپێی یەکێک بۆ یەکێکی تر بەپێی داخوازی نەخۆشەکە و توانینی دکتۆرەکە ئەتوانی هەڵیبژێریت. کاتێک کە نەخۆشەکانیان بۆ لامان دوای ئەوەی کە مناقەشەی لەگەڵاکەی یاخۆ هەنێ جار هەنێ فەحسی بۆ نووسی سێرەکەی تۆ هەنێ ئەشعی بۆکەی عادەتەن ڕاوێژی لەگەڵاکەین. هەنێ کەس هەیە کە یەت ڕسمێک تیاتێ بۆ نموناڵێ ئەمەیە لەوە بچم، ئەمە خۆی شێوازێکی هەڵەیە بەڕای من، چکە هیچ کەسێ بڕوا ناکەم بتوانێ هەمان ئەو شێوازە دروستکا کە نەخۆشەکەیەوێ، لەوانەیە شتێکی بۆ دروستکەی نزیک بێ لەوە، بەڵام بەپێی خیبرەی دکتۆرەکە ئەتوانێت دکتۆرەکە توانێ نەخۆشەکە تێبگەێنێ کە ئایا ئەم شێوازە لەگەڵ تۆیا گونجێ یاخود لەگەڵ تۆیا ناگونجێ. بۆ نمونە هەنێ جار هەنێ چارەخوازمان هەیە لوتێک هەڵە بژێرێ ئەڵێ حەزەکەم ئەم شێوەیە بێ، کەسەکە خۆی جوانە، ئەو لوتەشی کە هەڵی بژاردووە هەر جوانە، بەڵام کە ئەگەر بیان خەیتە سەرێک لەیەک نایەت یاخود بۆی نەگونجاوە، لەبەر ئەوەی کە دەموچاو لە چەند قیاساتێکی جیاوازی ئاسۆیی و ستونی پێکهاتووە، هەمووی ڕەبتی بێکەوەیە، چاو ڕەبتی بە لوتەوە هەیە، لوت ڕەبتی بە چاوە هەیە، ڕەبتی بە دەمەوە هەیە، ڕەبتی بە ڕوومەتەکانەوە هەیە. لەبەرەوە بێ بۆ نەخۆشەکەی شی ئەکەینەوە، عادەتەن ئەڵێن ئەم شێوازە و ئەم قیاسە و ئەم گەورە و بچووکیە لەگەڵ تۆیا ئەگونجێ. بەنیسبەت تەمەنەوە عادەتەن هەروەکو ئاماژەم پێکرد کە چەند شێوازێکی هەیە پێشتر، عادەتەن زۆربەی لوتەکان لە دوای باڵغبوونەوە کرێ، لە دوای 18 ساڵیەوە و باشترە درەنگتریش بکرێ لەبەرەوەی گەشەی نەخۆشەکە بوەستێت و بتوانین شتێکی سابتی بۆ دروست بکەین. بەڵام هەنێ حاڵەتی شاز هەیە، جیاواز هەیە کە بۆ نمونە پێویستیان بە ڕێکاری کۆڵەکەی لوتە بۆ مەبەستی چارەسەرکردنی کێشەی هەناسەدان، یاخود هەنێ حاڵەتی حەوادیس هەیە ئەتوانین کە لەم تەمەنە بچووکتر مناڵتر بۆیان بکەین. بەنسبەت چاکبوونەوەی ئەم عادەتەن نەشتەرگەری لوت وەکو لە نەشتەرگەرەکانی تری جسمی ئینسان نییە، عادەتەن پێویستی بە ماوەیەکی درێژخایەنتر هەیە بۆ ئەوەی چاک بێتەوە، بە تەقریبی 4 مانگ بۆ ساڵێکی پێ ئەچێ. بەڵام ئێمە حەدی وەسەت زۆر جار کە ئەوەی کە لە article و بحوساتا بڵاو کراوەتەوە ئەڵێن 6 مانگ، عادەتەن 6 مانگ چاکبوونەوەی سەتایی پێوترێ، بەڵام چاکبوونەوەی کۆتایی تقریبان لە دوای 6 مانگەوە دەست پێکە. زۆر جار کەسەکە لوتەکەی بەدڵە بەش باش بەس، بەڵام پاش ساڵێک یەتەوە کێشەی تری بۆ دروست بووە. لەبەرەوە بێ نەخۆشەکان سەبریان هەبێ، ئەبێ دوای ڕێنمایی پزیشکەکە بکەون. بە نیسبەت ڕێنمایەکانەوە عادەتەن لە ڕێنمایی ڕاستەوخۆ دوای نەشتەرگەری هەیە ئەمانە پێش وەخت لەگەڵ کەسەکە پێش نەشتەرگەری بۆی شەرحەکەین عادەتەن ڕێنمایەکانەوەن کە ئەبێ سەریان بەرز بێ ئەبێ ساوڵ بخەنە سەر ناوچەوان و ڕوومەتیان خواردنی جیڕ و شتێک نابێ بخۆن کە زۆر جوینی بێ وەکو بنێشت و چەرەسات کاوانە زۆر زەڕور نین عادەتەن یەک دوو ڕۆژی یەکەم شلەمەنی بخۆن باشترە شتی ساردەمەنی بخۆن باشترە خۆیان بە دوور بگرن لە گەرما عادەتەن لە زستانانە نابێت سپلێتی گەرم یاخود بەرز بچنە بەر سۆپا بەڵام سەهۆڵدانان و هەوای سارد باشترە و یاریدەدەرێکە بێ بۆ زوو چاکبوونەوە. عادەتەن قاڵبێک لەسەر لوتی نەخۆشەکان دانێن بۆی ئاوساوی زیاد نەکا و هەنێ جاریش قاڵبی ناو لوت دانین ئەگەر کێشەکی کێشەی کۆڵەکەی لوتی هەبێ نەخۆشەکە. ئەم قاڵبە تەقریبەن هەشت ڕۆژ بۆ 10 ڕۆژی پێچێت تاوەکو لایەبین. لە دوای ئەوەی لایەبین لەزگەی بۆ لێین تەقریبەن مانگێک دوو مانگ لەزگەی بۆ لێین هەنێ نەخۆش هەیە ئەڕوا بۆ شەش مانگ بەپێی پێویستی و جیاوازی حاڵەتەکە ئەتوانی ئەتوانین بیگۆڕین کاتەکانی بەنیسبەت ڕێنمایە درێژخایەکانیش ئەوەیە کە تقریبان ئەبێت تا سێ مانگ لە هەموو یاری و سپۆرتێک خۆی بە دوور بگرێ بۆ نمونە یاری دوو گۆڵی یاری مەلا ئەوانە باشترە درەنگی بخە و هەنێ حاڵەتی تریش ڕوئیا بۆ نمونە سڕبوون سڕبوونی ئەو پێستە لە زۆربەی نەخۆشەکانا ڕوایات، عادەتەن ئەمیش تەقریبەن سێ مانگ بۆ شەش مانگ ئەوێت تاوەکو چاکەبێتەوە. هیوادارم ان شاء اللە کەس پێویستی بە هیچ شتێکی پزیشکی نەبێت و ئەگەر بووشی ئێمە هەر لە خزمەتیانا بین و بەم شێوەیەش هاتینە کۆتایی بڕگەی ئەمڕۆمان کە سەبارەت بە جوانکاری و ڕێکاری لووت بوو. بەخواتان ئەسپێرین هیوادارین سوود سوودتان وەرگرتبێ. نەخۆشی بەڵەکی کە یەکێکە لە نەخۆشیەکانی پێست بەڵام ڕەنگە کەم تا زۆر ناوەکەیمان بیستبێ بەڵام ئاشنای ئەوە نەبین کە وردەکاریەکانی ئەم نەخۆشیە چییە چۆن دروستە بێ هۆکاری دروستبوونی نەخۆشیەکە چیە و بۆچی ئەگەڕێتەوە و کێن ئەو کەسانەی کە ئەگەری توشبوونی ئەم نەخۆشیان لێ دەکرێ و نیشانەکانی چین ئایا تەنها دروستبوونی ئەو بەڵەکی یاخود ئەو پەڵانە بە تەنها بەسە بۆی کە ئەمە نیشانە بێ و ئاماژە بێ بۆی کە ئەم کەسە دووچاری نەخۆشی بەڵەکی بوو یاخود نیشانەی تری هەیە یان نیشانەی پێشوەختی هەیە کە کەسەکە هەستی پێ بکا کە خەریکە دووچاری ئەم نەخۆشیە دەبێتەوە لەگەڵ ئەوەشدا چارەسەرەکان چین بۆ ئەم سەردەمەی ئێستا کە سەردەم سەردەمی تەکنەلۆژیایە زانستی پزیشکی زۆر پێشکەوتووە چارەسەرەکان بۆ ئەم بابەتە بۆ ئەم نەخۆشیە چیە تا ئایا چارەسەرەکان چارەسەرێکی بنەبڕە یاخود ئەوەتا بەردەوامی هەیە و لەگەڵ ئەوەشدا کاتێک کە کەسێک دووچاری ئەم نەخۆشیە دەبێت لە ئەندامێکی جەستەیدا تەنها لەو شوێنەدا دەمێنێتەوە یاخود ئەوەتا وردە وردە زیاد دەکات هەتا ئەوەی کە تەواوی لەشی کەسەکە دەگرێتەوە. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ دکتۆر فەریدون قەفتان کە بەڕێزیان پزیشکی پسپۆڕ لە نەخۆشیەکانی پێست و جوانکارین. دکتۆر بەیانیت باش بەخێر بەیانی باش بەخێر بێی سەرچاوان. سپاس دەکەم تەندروستیتان چۆنە؟ خراپ نیە. یاخوا باش بی بەخێر بێی سەرچاوان. دکتۆر هەر سەرەتا وەکو ناساندنێک بۆ بۆ نەخۆشیەکە بۆ بەڵەکی پێمان بڵێ کە نەخۆشی بەڵەکی چیە و ئایا وەکو نەخۆشیەکی مەترسیدار سەیرەکرێت؟ بەڵێ بەڵەکی یعنی سپیبوونی پێستە با بڵێ ڕەنگە بڵێن ئەو خانانەی کە لە پێستەکایە و ڕەنگ دروست دەکا ئەو خانانە نامێنە لەو شوێنە ئیتر کە نەما ئەو ئەو پێستە با بڵێن ڕەنگەکەی خۆی لە دەست سپیە بێ ئیتر با بڵێن هۆکاری سەرەکی بۆ ماوەیە وەراسەیە بە جۆرێکی کە بڵێ ئەو کەسانەی کە بەڵکیان هەیە هەر لە سکی دایکەوە لەگەڵیا لەگەڵیا یەت بەڵام لەوانەیە بە مناڵی دەرنەکەوێ وردە وردە دوایی دەرکەوێ زۆربەی هۆکارەکە هۆکاری بۆ ماوەیە وراسیە ئیتر ئەو ئەو بەڵەکیە یا پەڵەیەکی بەسیت کەمە لە شوێنێکە لەوانەیە 50 ساڵ بمێنێ زیان نەکە لەوانەیە زیا بکە ئەگەر زیاد بکا هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە دکتۆر ئەگەر زیاد بکا؟ خۆی ناڵێم یانی هۆکاری سەرەکی بۆ ماوەیە. باشە بۆ ماوەیەکە لە هەموو کەس تووشی بەڵەکی نابێ. بەڵێ بۆ ماوەیەکە وەکو دەرکەوتنی نەخۆشیەکە وەکو دەرکەوتنی پەڵەکان بەڵام ئاماژەت بەوەدا کەوتە هەندێک کەس هەیە ڕەنگە لە شوێنێکی جەستەیا بێ زیاد نەکا و هەندێکیش هەیە ڕەنگە زیاد کە تەواوی ئەندامەکانی لەشی بگرێتەوە هۆکاری زیاد بوون بەڵێ. سێ جۆرە هەیە چاک ئەبێتەوە و بە حەیاتیشی لە ژیانێ وای لێنایە هەیە جار جار وای لێتەوە هەیە زیاکە هەیە لە شەو ڕۆژێکا لە هەفتەیەکا لە مانگێکا هەموو لەشی سپیە بێ یانی تۆ ناتوانێ هیچ شتێ نییە بەرگریش لێ بکا بڵێین بەس کە یەکێ تووشی بوو ئەوە نییە بڵێ وەڵا ئەمە بەکار بێنە بۆی زیان نەکا. بەڵێ. تەنها خۆی کێشەکە لە ڕەنگەکایە. بەڵێ. زۆر کەسێ بەڕاستی چوچەکم دیمەنی گشتی لەشی و دەموچاوی تێگا. بەڵێ. ئیتر ئەوە بێ بە شتێکی دەروونی بەلایەوە. کاریگەری دەروونی زۆر کاریگەریە بێ زۆر زۆر پێی ناخۆشە بەس کە تۆ ئەو کەسە خۆی بێ ڕاستەکە بزانێ. ئەمە نەخۆشی خراپ نییە ترسی نییە. زیانی نییە، ئەوەی کە هەیە مەسەلەن پەیوەندی نییە بە نەخۆشەکانی ناو لەش و دڵ و مێشک و ئەم شتانەوە. کاریگەری لەسەر تەندروستی کەسەکە نابێت. لەسەر پێستە، کێشەکە لە پێستایە. لەوانەیە بەس بەس جوانکاری بێ ناحیەی بۆ ناحیەی ناشرینی و جوانی. ئەگینا خورانی نییە، ئازاری نییە، ئەو شوێنانە سپییە بن ئیتر هەیە لە وەکو وتم کەمە هەیە زیاکە کەس ناتوانێت بڵێ ئەم نەخۆشە ئەمە زیاکە یا زیان ناکە. و ناشگوازرێتەوە نا دکتۆر؟ لە یەکێکەوە ناچێ بۆ یەکێک درم نییە. باشە. جا ئیتر وەکو وتم یعنی ئەوەی کاریگەریەکەی لە زیاتر دەرونیە دەرونی و و با بڵێن ئیتر هیچ شتێکی کە دور ناکە ناچێ بۆ کەسی کە نا نا خراپە و نە خوراندی هەیە مەسەلەن نەخۆشی کە هەیە خوران نییە ئەوە ئەوە کێشە ئەوە کێشەیە جا ئەو کەسانە بەڕاستێ بێ تێبگەن کە شتەکە بەس ڕەنگە ڕەنگی پێستەکەیە و گوێ ناتێ هەنێکێ چەند پەڵێکی هەیە ئەتوانێت بە هەنێ دایپۆشێ بۆ بەعزێ بۆ نەوشتیوە ئەوە لەوانەیە کافی بێ پێویست نەکا دەرمان بەکار بێنێ. بەڵێ باشە دکتۆر بۆ ئەمە ئاماژەت بۆ دا کەوتە بۆ ماوەیی هۆکاری سەرەکیە ئەی بۆ ئەو کەسانەی کە ڕەنگە لە تەمەنێکی گەورەیە یاخود لە تەمەنێکی کامڵیە دووچاری ئەم نەخۆشیە بن ئەمەیان هۆکارەکەی چی ئەکرێ هەر بۆ ماوەیی بێت و بەڵام لە دوای ساڵانێک دەرکەوت هیچ جیاوازیە نییە ئەو کەسە وەکو وتم لەگەڵیان لە دایکە بێ نەخۆشیەکە ئیتر هەیە بە مناڵی دەرەکەوێ هەیە لە پاش 50 ساڵ 70 ساڵ دەرەکەوێ بەڵام هەر هەمان هۆکارە هۆکاری کە هەیە شتی مەوادی کیمیاوی ئەمانە بەڵام زیاتر کەم ئەوە کەمترە زۆربەی زۆری وەکوتمان بۆ ماوەیە. مەوادی کیمیایەکانی وەکو چی دکتۆر؟ ئەو چارەسەرانی کە مرۆڤ کاتی نەخۆشی وەرێگرێ؟ هەنێ مەوادی کیمیاویە بەعزێک کە معرەزە بێ بۆی وای لێکا. ئەگینا زۆربەی زۆری بۆ ماوەیی. بەڵێ نیشانەکانی دکتۆر هەر تەنها دەرکەوتنی پەڵەکە بۆ خۆی بە تەنها نیشانە یان پێشوەختە بەس پەڵەیە مەسەلەن نە ئازاری هەیە نە خورانی هەیە پەڵەی سپیە پەڵە سپیەکەی تر لە کوێ دروست بێ ئەبێ بەسە هەیە لە پشت و سنگیا هەیەتی دەرناکەوێت لەوانەیە هەر جێشی نەیاتێ بەڵام مەسەر کە لە دەموچاوە بێ لە دەستا بێ زیاتر بە دەرەوەیە ئیتر ئەوە بێ بە کێشە ئەگینا مەسە هەیە سنگ و پشت تۆمانەی هەیەتی دەلاقی گەورە گەورەش و هەستی پێ ینی جۆر گوێی نایەتێ کە گوێی باتێ لەوانەیە دەرونی باری دەرونی تێک با ئیتر زیان کاریگەری لەسەر لایەنی دەرونی و لایەنی کۆمەڵایەتی بێ کێن ئەو کەسانەی دکتۆر کە ئەگەری توشبوونیان بەم نەخۆشیە هەیە؟ ناتوانی بڵێی کە ئەمە بۆ ماوەیە بۆ ماوەی یانی نەخۆشیەکانی تر هیچ کاریگەریەکی نییە بۆ نمونە ئەوانەی کە غودەیان هەیە یاخود نەخۆشی گورچیلەیان هەیە هیچ کاریگەریەکی نییە ئەو نەخۆشیانە؟ نییە ئەوانە هیچ ئەوە نییە بڵێ وەڵامە نەخۆشی گورچیلەی هەیە بۆیە تووشی بەڵێکی بووە وانە. خوێنیش هیچ کاریگەری نییە جۆرەکانی خوێن یان نەخۆشیەکانی خوێن ئەوانە هیچ پەیوەندییان نییە؟ کاریگەریان نییە بەڵام وەکو وتم هەندێک کەس ئەمەش تەبعەن لە کۆمەڵا کۆمەڵی هەموو لەم هەشت ملیارە لە سا یەکە لە سا کەس یەک کەس تووشێ بێ ئیتر زۆ حسابی کە گەر هەموو دنیا هەشت ملیارە کاکیا بکەی ملیۆنەها بەشەر هەیەتی لە سا کەس یەک کەس نەخۆشی کەی لە سا کەس دوو کەس لە سا 10 15 ئەمەی ئەم کەمە لە سا یەکە بەڵام میترەوەیە زۆریشە بۆ کۆمەڵی کۆمەڵگای جیهانی تەبان زۆرە. لە کوردستانا زۆرە دکتۆر بە پێوەی کە بەڕێزتان ساڵانێکە لە هەموو ئەم دنیایە لە هەموو شوێن لە سا یەکە ئیتر شتێکەم شتێ زیاد. بەڵێ. باشە دکتۆر ڕەنگە هەندێک لای هەندێک کەس ڕوون نەبێ یاخود ئاشناتێکی ئەوتۆیان لەسەر نەخۆشیەکە نەبێت و جیاوازیەک نەکەن لەگەڵ نەخۆشی دەردەڕێویە کە ئەویش هەر پەڵە پەڵە دروستە بێ چۆن جیاوازی بکرێت؟ ڕەنگە دەردەڕێوی جیاوازە. باش. Fox disease، داء ثعلبە بە عەرەبی، ئەمە لە کۆنیشەوە هەر سەدان ساڵ ناوە پێش ناوێ ناوە دەردەڕێوی هەر پەیوەندی نیە بڕێویەوە وای ناونراوە چیە ڕوایە لە سەرا لە ڕیشا لە لەشا توکەکە ئەکەوێ ڕەنگی پێستەکە وەکو خۆیەتی سپی نابێ وەکو بەڵەکی. واتە ئەو کاریگەری لەسەر مووەکان دروست دەکا. ئەو مووەکە ئەکەوێ لە دەردەڕێویا مووەکە ئەکەوێ ئەو پەڵەی کە دروست دەبێ پێستەکە ئاساییە ڕەنگی خۆی هەیە بەس لە بەڵەکیە شوێنەکە سپی سپیە بێ وەکو کاغز ئەو سپی بوونە ئەوە بەڵەکیە. ئەمیش هۆکارەکەی هەر بۆ ماوەیە یان هۆکاری تری هەیە؟ دەردەڕێی دوو هۆکاری سەرەکی هەیە یەکەم بۆ ماوەیی دووهەم فکر مەژغوڵی مێشکی مەژغوڵ بێ هەیە مێشکی زۆر زۆر مەژغوڵە بەڵام وای لێ نایە بۆ چۆن بە وراسە نیەتی یانی دوو هۆکار هەیە لە دەردەڕێویان یەکەمیان ئەوەیە بۆ ماوەیی دووهەم مێشک مەژغوڵ بوون جەنجاڵی و قەلەقی بیرکردنەوە. تا لێکی باتەوە قەلەق بێ و دوو دڵ بێ و ڕاڕا بێ ئەوەنەی کە زیاکە. نیشانەی ئەمیش هەر بە هەمان شێوە تەنها نەمانی مووەکەیە؟ ئەو لە مەسەلە پەڵە پەڵە لەوانەیە خڕخڕ بڵێن لە سەرا لە ڕیشا لە لەشا خڕخڕ ئەو شوێنە تووکەکەی نامێنێ هەمووی چەند دانەیەک دانەیەک لەوانەیە بە جارێ هەیە ئەویش جۆری هەیە مەسا هەیە دانەی دوانە و چاگە بێتەوە هەیە دانەی دوانە زیاکە هەیە لە ماوەیەکی کەمە تووکی لەشی هەمووی نامێنێ. ئەوانە تا ڕادەیەک پەیوەندی بە لەوانەیە بەم پێش منە ڕژێن یانی غودەی دەرەقی هەبێ و ئەبێ ئەوانە فاسوشتیان بۆ بکرێ هەیە هەر لە چوار پێنج ساڵیەوە تووشی بەسەرەوە بەلەشەوە نەماوە ئەوانە هەنێ فاسوشتیان بۆ ئەکرێ و بزانی ئایا غودە شتەکەی تەواوە تەواو نییە بە شێوەیەکی گشتیش هەمووی ئەتوانی دەرمان و شتانە بۆ بەکارێنی بۆی توکەکە بێنێتەوە ینی ئەو دەرمانانە بۆیە ینی وا لە مۆکە بکە زوو بێتەوە بەقوت بێ. لە کوردستانە زۆرە ئەمەی دەردەبەکە کامیان زیاترە نەخۆشی بەڵەکیەکە زیاترا دەردەبەکە هەردووکیان زۆرە هەردووکیان لەو ئاستێکی زۆرە لە هەموو دنیاشە نەکەر لای خۆمان. زۆربەی نەخۆشی هەیە لێرە هەیە لە هەموو دنیا هەیە. بێگومان کە وتمان نەخۆشی تر نەخۆشی شتێکی جیهان یا مرۆڤایەتیە. دکتۆر لە چارەسەرەکانە چارەسەری نەخۆشی بەڵەکی بۆ بۆ ئەم سەردەمەی ئێستا چارەسەرەکان لە ڕابردووە چی بوون چی بەکارهێنراوە بۆ ئێستا چی بەکارهێنرێ؟ زانی چۆن بەڵەکی ئەگەر کەم بێ ئەو کەسە بێ زۆر گوێی نایەتێ هەر وەختێ لە زیابوون بێ ئیتر دەرمان هەیە مەسەلەن لێ یا یاتە بەر خۆیان یەکێ لەو دەرمانانەوەی لێیە لەو شوێنە و کە لێ یاتە بەر خۆرەکە بەر ڕووناکی دەرەوە خۆرەکە لێ بە پ دقیقە وردە وردە ڕەنگکێتەوە زۆر کەسێ بەوە چاگەبێ هەیە مەسەلەن جا ئەبێ حەب هەیە حەبەکە بێ بخوا شەش مانگ ساڵ کە ئەیخوا بڵێن سەعات دەی بەیانی ئەیخوا دوو سەعات دوایە بێ بیاتە بەر خۆر ئەم دوو حەبە یا ئەو حەبە بچە مناڵ حەبێک گەورە دوو حەب بەڵێ کە ئەیخوا لە پاش دوو سەعات ئینجا ئەچێتە پێستەکەوە یانی پاش ئەوەی لە گەدەوە هەڵەمژرێەوە چێتەوە خوێن بێتە پاش دوو سەعات لەبەرەوە سەعات دەی بەیانی بێ بیخوا حەبەکە دوو سەعات چاوەڕێکە دوای ئەوە سەعات دوانزە ئەو شوێنایەتە بەر خۆرەکە بۆ ماوەی چارێکی شتی کەش هەیە مەسەلەن هەنێ مەڵحەم و شتی کە هەیە تەژ ینی ڕەنگەکە هێنێتەوە شوێنی خۆی بەڵام ئیتر بەسە هیوا هەیە ئێستا دوای فترەیەکی کە جیهازێ پیا بوو پوڤا نەخۆشەکانمان خستە ناویەوە حەبەکەی خوارد لە جیاتی بیا خۆی باتە بەرخۆر بە ڕووتوێ چۆ ناو ئەو ئامێرەوە کاریگەریەکەی خێراتر پێڵێن کاریگەری ئەو خۆری هەیە لە شوێنێ مەبەستم کاریگەریەکەی خێراتر بوو یان ئەوە تا هەر هەمان کاریگەری کە زۆر بێ ئەوە چار نییە بێ بچێتە ئەوە و ئیتر بە هەفتەی سێ جار بۆ ماوەی چەند مانگێ زۆر بیان هەیە چاگە بنەوە. جا تازەش هەرە تازەکەش ئەوە ئێستا ئەو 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 خانانەی کە مووەکە دروست ینی. ڕەنگەکە دروست ناکەن تیانە ماوە زەرعی ئەوەکەن یعنی ئەوە ئێستا ئەیچێنن لە شوێنی بەڵەکێکە ئەو خانانە ئەچێنن بەس ئەوە تا حدێ نەگەشتۆتە لای ئێمە و ئەوەش یەکێکە لە ڕێگات هەرە تازەکان کە خەریک تازەکان ینی ئەگەر هەیە بەم نزیکانە بگات داهاتووە بێگومان زۆر ئەتوانین بڵێین چارەسەرەکەی بۆ ئەم سەردەمەی ئێستا ئاسانە یاخود قورسە؟ وەڵاهی یانی ئاسان نییە مەسا ئەو کەسە بێ چۆنەڵێی خەریک بێ یانی مەڵحەمەکەی بەیانی وتم ئەبێ سەعات نۆی بەیانی مەڵحەمەکەی لێ با یەکسەر بیاتە بەر خۆر ئەمە یەکێکە لە باشە دکتۆر ئەو ئەو خۆرەی کە ئاماژەت پێدا کاڵێ بچێتە بەر خۆر ئەو خۆرە کاریگەری خراپی نابێ لەسەر نا نا بۆ ماوەی چارەکێکە یان لەو شوێنە مەسەلەکە لە وەختێ مەڵحەمەکە بەکارێنێ دوایی خۆرەکە لێیا چارەکێک و تەواو بەڵام کە حەبەکە خوا بڵێن حەبی میلادینین ئەبێ بیخوا سەعات دە پاش دوو سەعات ئەو چارەکە بێ ئەو شوێنەی کە سپی بووە بەس بیا خۆرەکە بیا لەو شوێنە بیا لە دەوروبەرەکەی ڕەشیەکە تۆخە بێ بەڵێ ئیتر بۆیە ئەو کاتە نەشازێکە دوو هێندە ئەبێت خۆرەکە کەڵکی هەیە بەڵێ. خۆرەکە لەگەڵ ئەو دەرمانە ڕەنگەکە گەڕێنەوە یانی بە تەنها بەوە نیە حەبەکە بخوا ئەبێ بیخوا و دوای ئەوە بیاتە بەر خۆر خۆرەکە و لەگەڵ ئەو حەبە و شتێ دروست دەکەن ڕەنگەکە گەڕێتەوە شوێنی خۆی زۆر کەسەی هەر بەوانە تەواو چاک بوونەتەوە ئیتر بەڕاستی کەمێک هەیە ئەویش کە قورسە وەکو وتم هەیە چاکە بێ و وای لێ نایەتەوە هەیە جار جار وای لێت هەیە وای لێت چاکە بێ وای لێت هەیە هەر لە سەرەتاوە ئیتر زۆر سوود کەڵک لە دەرمانەکە وەرناگرێ بەڕاست کەمن ئەوانە. بەڵێ دکتۆر جیازی لێزەر ئەتوانێت چارەسەری بەڵەکی بکات زۆر جار باسەکرێ ئەڵێ یەک ڕەنگی پێست یەکێکە لە ڕێگاکان بەڵام بەڕاستی من تەجروبەی خۆم زۆر سەیرەکەم زۆر ئەو کەڵکەی نییە. کەڵکی نیە. بەڵێ. جۆری پێستەکان دکتۆر هیچ جیاوازیەکی هەیە پێستەکە چەور بێت یان نۆرماڵ بێ یان وشک بێ یان پێستی ئەسمەر بێ پێستێ سپی پێست بێ وەکو هۆکارەکەیان توشبوونەکە وتێ بۆ ماوەیە بەڵام لە ڕووی چارەسەرەکەوە هیچ جیاوازیەکی هەیە پێستەکان ئەگەر هەمووی وەکو یەکە هەموویە بێ هەمان ئەوە پێستی وشک بێ چەور بێ یان ئەسمەر بێ یان سپی بێ هیچ فەرقێکی هەیە جیاوازی نیە هەمووی وەکو یەکە هەمووی ئەو پەڵە ئەو شوێنە سپیە بێ بەسە یەکێکە خۆی ڕەش بێ پەڵە سپیەکە زیاتر دەرەکەوێ ئەگینا هەر هەمان شێوەیە. بەس بۆ چارەسەرەکەی مەبەستم هیچ جیاوازیەکی هەیە یان هەر یەک شتە؟ چارەسەرەکەشی هەمووی وەکو یەکە. هەر یەک شتە بێ. ئەی بۆ دەردەڕێوی دکتۆر؟ چارەسەری ئەوەیان چۆنە؟ دەردەڕێوی ئەبێ ئێستا مێنۆکسیدیل هەیە لە بازاڕا ئیتر هەیە 2% 5 بە پێی ئەوە یەکێ لە ڕێگاکان ئەوەیە دەرمانەکەی لێ ئەو ئەو دەرمانە وا لە مووەکە کە وردە وردە گەشە بکا زووتر گەشە بکا ئەوە یەکێکە لە ڕێگاکان تەبعەن ئەبێت تۆ تێستی بۆ بکەی کێشەی گەورەی نەبێ مەسەلەن کێشەی پێشمنە ڕژێنی هەبێت غودەی دەرەقی پەریزادە ئەمەی هەبێ ئەبێ ئەوە حەل بێ ئەگەر ئەوە نەبێ توانی بەس لە شوێنەوارەکەی لەو شوێنەی کە تووکە کەوت کەوتووە ئەبێ دەرمان بەکار بێنێ ئیتر مانگ دوو مانگ فترە هەیە لەم دووسێ مانگە تووکەکەیەتەوە بێجگە لەوە دەرزی و دەرمانی کە هەیە بەکاری بێنێ یعنی هەنێک هەیە کە سوود کەڵک لە دەرمان وەرناگرن کە بێ لەو شوێنە باشترین شتەوەیە دەرزی لێ دەرزی مانگانە بە جیهازی تایبەتی پێڵێن دێرمۆجێت بەڵێ. ئەیێ لەو شوێنە یانی لە جیاتی با بڵێن ئەچێتە ئەو شوێنەی کە مووەکە ئەو دەرمانە مووەکە وا لێکا یانی هانیا بۆی بەهێز بێ و بێتەوە. ئەم ئەم چارەسەریان ئەم چارەسانەی کە ئاماژەت پێدا کاریگەریەکەی دوای چەندێک دەرەکەوێ؟ ئیتر هەیە لە پاش مانگ هەیە پاش دوو مانگ یانی واتە لە کەسێک بۆ کەسێک ترە وردە وردە بەڵێ لەگەڵ چارەسەرەکە وردە وردە بەرەو باشیە ڕوا بەس لە هەمووی گرنگتر باری دەروونیە هەنێک هەیە کە تووشی بووە ئیتر دنیای لێ هاتوتەوە یەک هەر خۆی پێشەوەی تووشی ئەو بێ دنیای لێ هاتوتەوە یەک هەر بە ناوهێنانەکەی بە باسکردنەکەی ئەو خۆی باری دەروونی تەواو نییە یان دەروونیەکە چیە تەواو نییە زۆر گوێ ئەتە ئەم شتانەی کە لەم ژیانە هەیە یانی بەڕاستی سا ژیان ئەوەیە تۆ سێ جار نان و ئاو دەستکەوێ بیخۆی ئیتر حەق نییە ئیسان وە نییە ئەو ئەو خانوو نەڕوخاوە بەسەرتا کێشەر ئیتەوە معنای تۆ مەلیکی وە نییە ئەو هەموو شتێکی هەیە بەڵام هەر بیرەکاتەوە یانی زیاد لە لزوم جا ئەوە یەکێکە لە هۆکارەکان. یعنی تا بیرکردنەوەکەی زیاد بکات لەم ژیانە و لەم ژیانی ڕۆژانە و بە قورسی وەریگرت بێ ئەوەنەی کە خراپترە بۆیە مەسەوەکو وتم هەیە زۆر کێشەی هەیە یعنی باری دەرونی زۆر خراپە کوێکم بە وراسە نیەتی تووشی نابێ بەڵام ئیتر ئەوانەی کە وان بە وەراسە هەیانە بە بۆ لە بۆ ماوەیە هەیانە و فکریشان زۆر مەشغوڵە ئەوە دوو هۆکاری سەرەکی. هیچ پشکنینێک هەیە دکتۆر کە دەستنیشانی بکات بڵێ ئەم نەخۆشی بە بۆماوەیی بۆ گوازراوەتەوە؟ نا نا ئیتر یاخود هەر کە کەسەکە جێگیرە توش بوو ئیتر دیارە کە ئەمە جێگیر بووە یانی بکەم مەسەلەن یەکێک هەیە دەڵێ من ئێمە سەر کەسین هەر خۆم وام بەڵام لە سەها 95 ئەو خەڵکەی کە یەن 20 کەسن عیلەکە 50 کەسن پێنج کەسی وایە دە کەسی وایە لای ئێمە سەرماوە کە ئەمە بۆ ماوەی بۆ ماوەیە بەڵێ هەردووکیان بەڵەکیش بۆ ماوەی دەورە بینێ زۆر و ئەمیش دۆرە بینێ. ئەو قەلەقی و لایەنی دەروونی و بیرکردنەوەی کە ئاماژەت پێدا بۆ چارەسەر لە دەردەڕێویە بۆ بەڵەکیەکەش بە هەمان شێوە ئەگەر زۆر بیرکاتەوە زۆر داڵغەی لابێ خۆی تووشی نەخۆشی دەروونی کە کاریگەریەکەی زیاترە بێت و درەنگ چاکە بێتەوە. خراپتر بێ هەنیشان کە قسەیان بۆ کردن با بە هیچ نییەمانە تەواو دڵی ڕەحە دەبێەوە ئیتر وردە وردە گوێ نایەتە شتەکە یعنی کە گوێشی نیایە ئیتر گەر تۆزە زیایش بکە دەرناکەوێ ینی بێتاقەتی ناکە. دروستە باشە دکتۆر ئەو کەسانەی کە نەخۆشی بەڵەکیان هەیە چارەسەر وەرناگرن یا زۆر گوێی پێنان ڕەنگە لە بەشێکی جەستیان نابێ لە دەستیان نابێ لە ڕوخساریان نابێ ئەو کەسانە ئەگەر بچنە بەر خۆر تا چەند گرنگە خۆی ئەو ڕەنگەی کە ناو پێستەکایە ئەوە تۆ ئەو پارێزە لەو تیشکی خۆرە بەس کە ڕەنگەکە نەما ئیتر بێهێزە بێ پێستەکە بە ئاسانترین تۆزێک تیشکی خۆر لای سووتێنێ. کەواتە پێویستە دژە خۆر بەکار بێنێ. تیشکی خۆرەکە بۆ چارەسەر ئەوە وتمان ئەو شوێنە بۆ چارەکێ بەڵام کە پێستەکە سپیە بێ مەسەلەن و لەبەر خۆر بێ ماوەیەکی زۆر ئەی سووتێنێ هەر بە سووتاوی کەم ئەو ڕەنگەی کە لە پێستەکایە ئەو پارێزێ لەو تیشکی خۆرە نایەڵێ بسووتێ بەس کە تۆ ڕەنگەکە نەبێ یعنی ئەو ئەو خانەیە تیا نەبێ و ڕەنگەکە دروست بکە ئیتر ئەوەیە بێ بەهۆی سووتانی شتێک هەنێک هەن بەڵەکیان هەیە زۆربەی زۆری لەشی تووشی بووە بەسە سەیرەکەی ئالێرا تۆزێ پێستە تەبیعەکەی ماوە تۆزێ لێرا پێستە تەبیعی ئەوەش مەڵحەمی کە هەیە بۆیانە نووسین ڕۆژی دوو جار بۆ ماوەی شەش مانگ ئەوی سپێ بێ وەکو ئەویک هەمووی بێ بە یەک ڕەنگ هەنیان کە کەواتە لابردنی ڕەنگی پێستی ئەسلی کەسەکە ئاسانترە وەک لەوەی کە ئەو بگەڕێنیتەوە نەک ئاسانترە بەڵام ئیتر لەو کاتانە وا باشە کە تۆ بەسەر سێ تەقسیم چواری دەموچاوی سپی بوو بێ تۆ لە جیاتی وەرەی چارەی ئەم شوێنە زلە بکەی ئەوە چارەی ئەوەکەی کە تۆخە تۆخە ئاسایەکە پێستە ئاسایەکە دەرمان هەیە ئەو پێستە ئاسایە سپیەکە وەکو ئەو یەک ڕەنگە ئەبێت. بەڵێ مەبەستم ئەوە بوو ئاسانە لابردنی ئەو ڕەنگە بێ بۆی تریان. مەڵحەم تایبەتی هەیە بۆ ئەوە. تایبەتە. بەڵێ ئیتر ڕۆژی دوو جار شەش مانگ ساڵ بەکارئێنێ تەواو زۆر کەسێ تەواو ڕەنگەکانی وەکو یەکی لاتوە ئیتر ئەو وەختە دڵی خۆشە بیانی. بێگومان کە ئیتر یەک ڕەنگە بێتەوە پێستی خۆی خراپترە یانی پێستەکە ناسکترە بێتەوە. هەستیارترە بێ. بەڵام ئەو پێی خۆشە لەبەرەوەی body image ەکەی یانی دیمەنی عامی گشتی لەناو خەڵکا یەک ڕەنگ. بەڵێ باشە دکتۆر ئەگەر کە کاڵی پێستەکە ئەسووتێنێ ئەگەر پێستەکەی بسووتێنێ چی لێ یانی ئەسووتێ یانی بە قسەی ترە بێ سوور ئەبێتەوە خورانێکی زۆریە بێ بێتاقەتێکە لەوانەیە التهاب بکا لەوانەیە بێ بە ئەکزیما دوایی ببێ بە بیرۆ ئەو شوێنە. بەڵێ. ئێ خۆ تۆ خۆش نییە تۆ لەبەر خۆرەکە بسووتێی وەنیە؟ دکتۆر جیاوازی ئەکزیما و بیرۆ چییە؟ بیرۆ بە کوردی خۆمان. بەڵێ. بە کوردی کرمانجی سەروو بیرۆڤ. بیرۆڤ. ڤیەکی خەنە سەر. بە بە ئەکزیماش بە عەرەبیش و بە ئینگلیزیش پێڵێن ئەکزیما. ئەگینا بیرۆ ئەکزیمایە. بیرۆ ئەوەیە کە پێڵێن وشکە بیرۆ زۆر جار لەناو خۆمانە بیرۆ جۆرێکێتی. جۆرێکی. بیرۆ بیرۆش زۆرن. یعنی 30% بەشەر ئەم بەشەرە لەم دنیاە ئەو نەخۆشانەی کە نەخۆشی پێستیان هەیە لە ساسیان ئەکزیمای بیرۆیە وەکو بەڵەکی نیە بەڵەکی لە سا یەکە ئەم لە سا 33 یعنی یەک تەقسیم سێ ئەوانەی کە نەخۆشی پێستیان هەیە ئەکزیمانێ ئەکزیماش زۆری زۆرە. بەسەر ئەویش دوو هۆکاری هۆکاری ناوەکی هۆکاری دەرەکی. ئەو شوێنە چی لێیە سوورە بێتەوە ئەخورێ برینەکەی زیاکە ئەڕوا بۆ شوێنی کە هۆکاری نەوەکی ناوەکی ئەوەیە کە لەگەڵیا لە دایکە بێ مناڵە لە دایکە بێ ئەگزیمایە لە عمری دوومانیەوە دەست پێکا لە دەموچاوی سوورە بێتەوە وردە وردە لەشی ئەمانەی ئێرەی پشتی ئەژنۆی وردە وردە برینەکە زیا بێ خورانێکی شەو و ڕۆژ بێتاقەتێکە مناڵەگە بە پشکۆلە ئەگری بەیانی تا بەیانی ئەگری هۆکارەکەش خوراندنە وردە وردە وای لێ ئیلتیهابەکە بێتاقەتیەکە ئەمەش وەکو وتم ژمارەکی زۆرن لە خەڵک ئەمە جۆرێک مەسەلە هەیە پێستی چەورە بەڵێ سەری کڕێژەکە دەموچاوی توێکڵەکە پشتی گوێچکێ ئەمانە سنگی سوورە بێتەوە پشتی بن باخەڵ ئەمانە ئەمە چەوریە ئەم چەوریەش کە لە حەتێ بە تایبەتی لە زستانە زیاکە ئەم چەوریەش خۆی لە خۆیان بێ بە ئەگزیما دوایی یانی بێ بە بارێکی درێژخایەنی خوران و ینی وای لێ پێستەکە ئەستورە بێ بەردەوام خەریکی خوران. بەڵێ دکتۆر جۆرێکیان هەیە لە ئەگزیما ئاوێکی تیا یا بڵێ تەڕایەکی تیا کە دەستی ئەو ئاوە بەر شوێنێکی تر بکەوێ تەواو دروستە بێ یان هیچ کاریگەری خۆی ئەگەر وشک بێ ئەوە پێستەکەیە و ئاوی نییە وەکو جەناب دەڵێ بەڵام کە التهابەکە و کە ئەو وشکە وشکە بیرۆکەیە کە تەڕەبی پێڵێن تەڕەبیرۆ بەڵێ. تەڕەبیرۆ یانی ئەو شوێنە ئیلتیهابەکە میکرۆب و ئەگینا یانی ناچێ بۆ کەسێکی کە گەر یەکێکی کە وەکو ئەو نەبێ تووشی نابێ یعنی ئەگزیما ناچێ بۆ کەس هەر لەسەر کەسەکە خۆی هەر کەسە بۆ خۆی ئەگەر ئەو ئاوەی بڵێ تەڕیەکە بەر شوێنێکی تری خۆی بکەوێت دروست نابێت ناگوازرێتەوە نا زۆر ئەوە زۆر گرنگ نییە بەڵام ئەو کە لە شوێنێکا دروست بوو مەسە وەکو وتم هۆکاری ناوەکی هەیە ئەوە لەگەڵێ دایە هۆکاری دەرەکی مەسە بۆیاخی سەر مەسەلە بۆیاخ نینۆک مەسەلە نیکڵ مەسەل لە ملوانکەی لە ملای و زیوە مادەی نیکڵە ئەو زۆربەی ژنان و کچان هەستیارن بە نیکڵ مادەی نیکڵ لە ملوانکە لە بازنە لە سەعاتە قایچەکە ئەمانە سەیرەکەی ئەڵێ وازانێ ئێمە یانی ئەڵێ زەردە وا ئەڵێ بەس ئەوە مادەی نیکڵە بەعزێکەی بەوە ئەمە دەرەکیە هۆکاری دەرەکی بێ بە ئەگزیما ئەو شوێنە سوورە بێتەوە ئێرە سوورە بێتەوە وردە وردە ئیتر ئەڕوا بۆیاخی سەرەوە هەڵە مژرێ ئەچێ بۆ هەموو لەش دەم و چاوی لەشی هەموو لەشی بێتاقەتەکە. بەڵێ دکتۆر بۆ هەر یەک لەم نەخۆشیانەی کە ئاماژەت پێدا بە تایبەتی نەخۆشیەکانی پێست کە ئاماژەت پێدا خۆراک هیچ کاریگەریەکی هەیە بە باش یان بە خراپ؟ ئەخر هەر یەکەی جۆرێکە مەسەلە ئەوەی کە وشکە بیرۆیە و ئەوەی کە لە مناڵیەوە هەیەتی ئەوانە پێویستیان بە شێدارکەرەوە هەیە moisturizer مرطب بەردەوام هەیە کە لەدایک بۆ پێستی وشکە دوو جۆر بەشەر هەیە یا پێستی وشک یا چەورە ئەوەی چەورە نیعمەت و بەرەکەتە بەڵام ئیتر جاری وایە بەعزە شتێ تووشە بێ ئەوەی وشکە بەردەوام پێویستی بە مرطب هەیە پێویستی بە شێدارکەرەوە هەیە بۆ نمونە مەسەل کە ئیلتیهابەکا و بێ تاقەت ئەبێ ماڵ هەموو شت ئەبێ بۆی بنووسرێ جاری وایە بۆ ئیلتیهاب ئەبێ شروب یا کەپسولە دەرزی ئەبێ بەکار بێ بۆ خوراندنەکەی ئەبێ مەسەل لە لە دەردەڕێویا خورانی تیا نییە مەسەل لە بەڵەکیا خورانی تیا نییە بەڵام لە ئەگزیما ژمارە یەک کێشە بێ خوران خورانێکی بەردەوام. ئەو خورانەیە دکتۆر وا کە زیاتر بڵێی گەورە بێت بڕواتە شوێنەکانی تر. بەڵێ هەتا بیخورێ خراپتر بێ بۆیە ئەوانە مەسە پیاڵێ مناڵ مناڵەکان بێ چوار پێ ڕۆژدارێ نینۆکی بکرێ مەسەر لفکەی بۆ بەکار نێنرێ لە شوێنی گەرما نەبێ جلی زۆر لەبەر نەکا مەسە جلی ژێرەوە بێ سپی بێ لۆکە بێ سەر نایلۆن خراپێکە شوێنەکەی گەرم بێ خراپترێکە. بەڵێ باشە دکتۆر پێشتریش ئەو پرسیارەم کرد خواردن هیچ کاریگەریەکی هەیە لەسەر نەخۆشی پێست گشتی بە ڕاستەوخۆ یا بە ناڕاستەوخۆ؟ بەڵێ بە شێوەیەکی گشتی خواردن زۆر زۆر دەور نابینێ بەڕاستی. بەڵێ. یعنی خۆ مەسەلەیەکە لە لەگەڵ نەخۆشێکە لەدایک بووە بەڵەکی هەیە خواردن چێ خوا بیخوا مەسەر لای خۆمان ڵێ بۆ بەڵەکی ماست و ماسی ماست و ماست ئەسڵی نی نیەتی هیچ پەیوەندی نیە پەیوەندی لە بەینی ماست و ماسی و بەڵەکیان نیە لای خۆمان زۆر باوە. هەنگوین و کاڵەک بەیەکەوە مەخۆن هەنگوین و کاڵەک. هیچی ڕاست نیە. هیچی ڕاست نیە. ئەوە لەوانەیە بۆ شتی کە بەس بۆ بەڵەکیەکەی کە باسیەکەن وا نیە ڕاست نیە. بەڵێ. دەستەکانت خۆش بێ دکتۆر گیان ڕاستەوخۆیەکمان هەیە لە هەولێر با بچینە لای ڕاستەوخۆکە دواتر گەڕێینەوە لای بەڕێز بەڵێ خۆشەویستان لە هەولێر زنجیرێک چالاکی کشتوکاڵی لە هەولێر بەڕێوە دەچێت و بە سەرپەرشتی وەزیری کشتوکاڵ خاتوو بێگەرد تاڵەبانی با بەیەکەوە بینەری بین. زۆر سوپاس بۆ هەموو لایەک بەڕێزان بۆ ڕێزلێنان لە لە کەسایەتیەک کە هەوڵێکی زۆری داوە بۆ بۆ پێشخستن یان بۆ بۆ پێشخستنی بەرهەمی ناوخۆیی لە هەرێمی کوردستان کەسێک کە بەدڵ لەگەڵ یارمەتیدانی ئەو کەرتەیە و ئێمە نیەتێکی زۆر زۆری لێ دەبینین و هەوڵێکی زۆری لەگەڵ ئێمە داوە ئەوەی لە دەستی بۆ کردێتی بۆ پێشخستنی ئەو کەرتە. هەرچەندە وەک ئەوەی دکتۆر سەلاح باسی کرد زۆر تەنگ و چەڵەمە لە پێش لە پێش لە بەردەم پێشخستنی ئەو کەرتە بەڵام هەوڵێکی زۆری دا. ئێمە پێمان خۆشە لەم ڕۆژە ڕێزلێنانێک ببەخشین بە بەڕێز جەنابی وەزیری کشتوکاڵ لە پای ئەو ماندووبوونە هەوڵی کە بۆ پێشخستنی کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان دایتی. وە زۆر سوپاسی دەکەین بۆ پشتیوانی جەنابیان بۆ ئێمە و بۆ هەموو کەرتی کشتوکاڵ، زۆر سوپاس بۆ ئەوەی کە بەردەوام دەرگەی کراوە بووە و بەردەوام داواکارییەکانی ئێمەی بە هەند وەرگرتووە و هیوای سەرکەوتنی بۆ دەخوازین. فەرموو جەنابی وەزیر دکتۆر سەلاح بفەرمووی بۆ. لێرانە. بەیانیتان باش. خۆم بە خۆشحاڵ دەزانم لە موناسەبەیەکی وا گەورە حزوورم هەیە لەگەڵ یەکێک لە کۆمپانیا گەورەکانی هەرێمی کوردستان کە خاوەنی موسداقیەتێکی زۆرە لە لای حکوومەتی هەرێمی کوردستان. پیرۆزبایی ئەم ساڵیادەتان لێ دەکەم و پیرۆزبایی لە هەردوو گرووپی ڤانۆ و هندرێکسی هۆڵندی دەکەم کە ئمڕۆ توانیان بۆ جارێکی تر وەرچەرخانێکی تر لە بواری سێکتەری پەلەوەر و کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان بێننە ئاراوە. سوپاس بۆ جەنابی دکتۆر سەڵاح سەرۆکی کۆمپانیاکە، گروپی کۆمپانیاکانی ڤانۆ و لێرەشەوە دەمەوێت زۆر زۆر سوپاسی وڵاتی هۆڵەندا بکەم. هەم جەنابی کونسوڵ و جێگری کونسوڵ و ئەو ستافەی کە بە بەردەوامی لەگەڵ ئێمە هاوکار و هەماهەنگ بوونە. هۆڵندا یەکێکە لە وڵاتانەی کە دەورێکی باڵای گێڕاوە لە بواری بەرەوپێشچوونی سێکتەری کشتوکاڵ لە هەرێمی کوردستاندا و لەگەڵ ئێمە policy paper ێکیان هەیە کە کاری لەسەر دەکەین بۆ ئەوەی بتوانین هەموو سێکتەرەکانی کەرتی کشتوکاڵ، هەموو بەشەکانی کەرتی کشتوکاڵ بەیەکەوە بەپێی ئەو خبرەی کە لە وڵاتی هۆڵندا هەیە بیبەینە پێشەوە. ئەمڕۆش جارێکی تر من تەئکید دەکەمەوە ئەم هەنگاوە بۆ ئێمە لە هەرێمی کوردستان هەنگاوێکی ئەوەندە گەورەیە کە دەکرێ بۆ جارێکی تر حکوومەتی هەرێمی کوردستان وەکو پاڵپشتییەک بۆ پڕۆژە ناوخۆییەکان کار بکات بۆ ئەوەی کە ئێمە لە ڕێگەی دانانی ڕۆژمێری کشتوکاڵی ساڵانە پاڵپشتییان بکەین دوای ئەوەی کە ئەو جۆرە پڕۆژانە دەکەونە کار، چونکە تاوەکو ئێستا ئێمە هاوردەکاری مریشکی هێلکەکەرین لە دەرەوە. لەبەرئەوەی کە لە ناوخۆی عێراق و هەرێمی کوردستاندا فەراغێکمان لە سێکتەری دەواجن هەیە کە بریتییە لەوەی تاوەکو ئێستا ناتوانین ئەوەی کە پێویستە لە پڕکردنەوەی ئەم سێکتەرە بۆ دابینکردنی مریشکی هێلکەکەر لە هەرێمی کوردستاندا یاخود لە عێراقدا دەکرێ بڵێم گرفتێکی زۆرمان هەیە. ئەم گرێبەستەی ئیمڕۆ درگایەکی گەورە واڵا دەکا بۆ هێنانی کوالتیەکی بەرز لە ئینتاجی پڕۆژەیەکی گرینگ لە بواری سێکتەری پەلەوەردا کە ئێمە وەکو خۆمان وەکو حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کشتوکاڵ شانازی دەکەین بە خاوەنی ئەو پڕۆژانەمان کە دەتوانن بە کوالتیەکی بەرز. کار بکەن و لێرەوە دووپاتی دەکەینەوە کە حکوومەت هەمیشە پاڵپشتیتان دەکا. ببوورن ئەگەر بە هۆکاری سیاسی یا بە هۆکاری ئەوەی کە جۆرێک لە لێکگەیشتن و ڕوئیای هاوبەش لە نێوان وەزارەتەکان نەبێ یاخود هۆکارە سیاسیەکە لە نێوان ئێمە و حکوومەتی فیدڕاڵی عێراق کە زۆر جار درگا بە ڕووی خاوەنی پڕۆژەکانی ئێمە دادەخرێ، بەڵام جوهدەکانی ئێمە بەردەوام دەبن بۆ ئەوەی بتوانین بەیەکەوە لەگەڵ وەزارەتی کشتوکاڵی عێراقی فیدڕاڵ بەیەکەوە هەماهەنگی بکەین تاوەکو بازاڕەکانی سەرتاسەری عێراق بە ڕووی یەکتریدا کراوە بکەین و من دەمەوێ سوپاسێکی تری ئەم گروپە بکەم کە ئەوان نەک تەنها بۆ بازاڕی ناوخۆی هەرێم و عێراق بەڵکو بۆ دەرەوەش جوهدی گەورەیان هەیە لە پڕۆژەکانی خۆیان کە ئەمە بۆ ئێمە سەرمایەیەکی گەورەیە کە بتوانین لە ڕێگەی پڕۆژە ناوخۆییەکانی خۆمانەوە پێداویستی وڵاتانی دەرەوەش پڕ بکەینەوە. بۆیە دووبارە سوپاسگوزاریانم بە هیوای سەرکەوتن و بەردەوامی و ئومێد دەکەم چەندین 20 ساڵی تر لە تەمەنی کاری کۆمپانیاکەیان بەڕێ بکەن بە سەرکەوتوویی و بەو کوالیتیەی کە ئێستا کاری پێ دەکەن. ئێوەش هەموو لایەکتان بەخێر بێن و هیوای سەرکەوتن بۆ ئێوە دەخوازم و خۆشحاڵم کە ئەمە یەکەمین جارە ئەم کۆنفرانسە لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان دەگیرێت، هیوادارم ساڵانە هەر لە هەولێر دووبارە ببێتەوە و ئەمنیەتی هەرێمی کوردستان سەقامگیرە و پارێزراوە و دڵنیا بن کە هەمووان دەتوانن لێرە هەم کاتێکی خۆش بەسەر ببەن هەمیش لە ڕووی زانستیەوە سوود و قازانجی زۆر بکەن کە لەم کۆنفرانسەدا لەسەر دەستی خەبیر و خەڵکانی پسپۆڕی نێودەوڵەتی و ناوخۆیی پێشکەش دەکرێ. دووبارە بەخێر هاتن و کاتێکی خۆش بۆ هەموو لایەک و دەستان خۆش بێ. بەڵێ خۆشەویستان ئەوەی کە بینیتان زنجیرەیەک چالاکی بوو لە بواری کشتوکاڵدا لە هەولێر بەڕێوەچوو و خەڵاتی ڕێزلێنانی تێدا بەخشا بە سەرپەرشتی وەزیری کشتوکاڵ خاتوو بێگەرد تاڵەبانی بوو. ئەگەڕێمەوە لای میوانەکەم بۆ درێژەدان بە گفتوگۆکە دکتۆر فەریدون کاتمان کەم ماوە جا باسمان لە ئەکزیما کرد پێشەوەی کە بچینە لای ڕاستەوخۆکە پێم خۆشە باس لەوەشکەی کە ئایا دژەخۆر بەکارهێنانی دژەخۆر بۆ ئەو کەسانی کە ئەکزیمان هەیە سوودی هەیە یاخودەوە تا زیانی هەیە ئەو کەسانی کە ئەچنە دەرەوانە تیشکی خۆر بەر ئەکزیماکە بکەوێت چ کاریگەریەکی بێ؟ بە شێوەیەکی گشتی شەرت مەرج نییە ئیلا ئەوانە هەر ئێگزیمان هەبێ بە شێوەیەکی گشتی بەشەر کە ئەچێتە دەرەوە بەر خۆر ئەبێ دژە خۆر بەکار بێنێ یعنی بەشێکێ لە کوری ژوورەوە پێویست ناکات بە هەنێکەیە ئەڵێ لە ماڵیشەوە بەکارێن ناو منیش پێیان لە حەوشە و لە دەرەوەی لەو دوو شوێنە لە دەرەوەی ماڵەکە توانێت پێ ئەو تیشکی خۆرە کە لێیا سووری ئەکاتەوە بێ تاقەتی ئەکا تووشی کێشەی ئەکا هەر خۆی لەوانەیە تووشی ئەگزیمای بکا لەبەرئەوە ئەوانە بۆ بۆ ئەو کەسەی کە ئەگزیما شێ پێویستە بەکاری بێنێ بەس لە لەوانەی کە پلەکەی کەمترە بە شێوەیەکی گشتی بەس هەمووی هەیە لە پانزەوە لە دەوە لە پانزەوە 20 30 ژمارەی هەیە تا سە هەتا ژمارەکەی بەرز بێ باشترە. بەس ئەوەی کە پێستی چەورە تەحەمولی ئەوە ناکا سڕاکە لێ با ئەڵێ پێم ناکەوێ ئەڵێ مەسەلەن میکیاجەکەم تێگەیا ئەم شتانە ئەبێ ئەو پلەی کە سە هەشتایە بەسە پێستی چەورە هەشتا و سە بەکارهێنێ بیگۆڕێ مەسە بە 50 بە 30 کەمتر بە 15 هەیە 25 ژمارەکەی کەم کاتەوە بۆ ئەوەی ئەو یعنی چڕیەی لەسەر پێستەکە کەم بێتەوە. ئەتوانێ یانی هەموو کەس ئەبێ ئەو کەسانی کە شتە دەرەوە دژەخۆر بەکار بێن بۆ بۆ دەموچاو بۆ دەست مەسەلەن یا لە دەموچاوی ئێ باشە ئەمەش هەر عەینە شتە بێ لە دەستەوە تا ئەگەر قۆڵ کورت بێ هەمووی دژەخۆری لێ بە هەمووی خۆرەکە لای سووتێنێ. باشە دکتۆر خۆی دژەخۆر ئەبێ ڕاستەوخۆ بدرێت لە پێستەکە دواتر میکیاجی بەسەرا بکرێ وایە؟ ئەی جۆرێکی تر هەیە کە سپرایە کەسەکە بڵێ خانمەکە مەیکەپەکەی ئەکات و دواتر سپراکەی لێ ئەیا ئەمە سوودی لێ بینێت؟ وەڵا بە شێوەیەکی گشتی دژەخۆر یا کرێمە یا سپرەیە یا ئەو شتانە زۆر زۆر دەور نابینێ فەرق یانی جیاوازی نییە بە شێوەیەکی گشتی هەمووی وەکو یەک وایە. بەڵێ دەستەکانت خۆش بێ دکتۆر گیان زۆر زۆر سپاس ماندوومان کردی سپاس بۆ تەواوی ڕێنمایی و ڕوونکردنەوە زانیاریەکان سپاس بۆ دکتۆر فەریدون قەفتان کە بەڕێزیان پسپۆڕن لە نەخۆشیەکانی پێست و جوانکاری کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون. بەڵێ ئازیزان دەچینە لایەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان بڕگەی دەنگ و ڕەنگە دەنگ و ڕەنگی ئەم جارەمان شارباژێڕە با بێکۆ بینەری بین. چاوت نەرمە لە چاو نەرمان پڕ کردوون لە کلە و دەرمان بۆ تاڵ نایە لە بەر شەرمان. چاوانەی هەڵیان دێنی بە کلەو دەرمان دەیڕەنگێنی بۆ لێم زیزی نام نوێنی هەرچی دەچم نییە لە ماڵ لە ماڵ نییە و قەت نییە لە ماڵ نییە لە ماڵ یاری خۆش جەماڵ مامک پرتەقاڵ نییە لە ماڵ. ئاخ چاوی ڕەشت ڕەش و پێشت ئەبرۆت بەدووت قەڵەم کێشن زۆر ناترس و بێ ئەندێشن هەرچی دەچم نییە لە ماڵ لە ماڵ نییە قەت نییە لە ماڵ نییە لە ماڵ یاری خۆش جەماڵ مامک پرتەقاڵ نییە لە ماڵ. ئەو چاوانەی بۆخمارەوە مەمکسێون بەدارەوە خودا دایە مای شارەوە و هەرچی دەچم نییە لە ماڵ نییە لە ماڵ قەت نییە لە ماڵ نییە لە ماڵ یاری خۆش جەماڵ مامک پرتەقاڵ نییە لە ماڵ. ڕۆژی دوێنێ شانزەی پێنج تێدێکسی ئاشتی لە شاری هەڵەبجە بەڕێوەچوو لە بەڕێوەبەرایەتی لاوانی هەڵەبجە ئەنجامدرا، جا تیدێکس بۆنەیەکی نێودەوڵەتیە کە بۆ یەکەم جارە یەکەم بۆنەی نێودەوڵەتی تێدێکسی ئاشتی لە هەڵەبجە بەڕێوەچوو کە تێدێکس بۆنێکی ئاشتی کە زیاتر ساڵانە ئەنجام دەدرێت و ئەو کەسانە تیایدا قسە دەکەن یاخود باس لە ئەزموونی خۆیان و سەرکەوتنی خۆیان لە بوار لەو بوارەی کە کاری تیادا دەکەن باس لە ئەزموونی خۆیان دەکەن و چیرۆکی خۆیان دەگێڕنەوە کە تا چەند توانیویانە کاریگەریان هەبووبێت لەسەر کۆمەڵگا و ئەو خەون و خەیاڵەی کە لە ڕابردووە یاخود لە سەرەتای تەمەنیانە هەیان بۆ ئێستا توانیویانە خەون و ئامانجەکەیان بەدی بهێن و هەوڵی بەردەوامیش دەدەن بۆی کە لە داهاتووە خەون و هیوا و ئاواتەکان و ئامانجی گەورەتر بەدەست بهێنن، دوێنێ لە ئیڤێنتەکەدا نۆ کەس بەشداربوون یان نۆ قسەکەر تێیدا چیرۆکی خۆیان و ژیانی خۆیان و سەرکەوتنی خۆیان لە بوارەکانی خۆیاندا باس کرد. جا ئێمە ئەمڕۆ بە وردی لەسەر چۆنێتی بەڕێوەچوونی ئیڤێنتەکە و لەگەڵ ئەوەشدا ئەنجامدانی ئەم جۆرە ئیڤێنتانە چ کاریگەریەکی هەبووە یا چ کاریگەریەکی دەبێت لەسەر هەڵەبجە نەک هەر تەنها لە هەڵەبجە بەڵکو لە هەر شوێنێک کە ئەم جۆرە ئیڤێنتانەی تێدا ئەنجام بدرێت. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ مژدە عادل کە بەڕێزیان یەکێکن لە سەرپەرشتیارانی بۆنەی نێودەوڵەتی تیدێکسی ئاشتی. خاتوو مژدە بەیانیت باش و بەخێراتی. بەیانی باش بەیانی بینەرانیش باش. بەخێر بێی سەرچاوان. خاتوو مژدە وەکو یەکێک لە سەرپەرشتیارانی ئیڤێنتەکە دوێنێ ئیڤێنتەکەتان چۆن بەڕێوەچوو تا چەند لێی ڕازی بوون؟ یان بڵێم لە ئاستی ئەو چاوەڕوانیە بوو کە ئێوە ماوەیەکی زۆر خۆتان بۆ ئامادە کرد؟ زۆر سپاستان ئەکەم بۆ میوانداریەکەتان. دوێنێ ڕۆژێکی مێژووییمان تۆمار کرد لە هەڵەبجە و باشتر لەوە بەڕێوەچوو کە ئێمە چاوەڕێمانە کرد. سەرەتا سوپاسی خۆبەخشەکانمان ئەکەم، سوپاسی ڕێکخەرمان ئەکەم کە. ژمارەیان زۆر بوو خۆبەخشەکان؟ لە لە سەرەتاوە تا ئێستا ئێمە ئیشمان لەگەڵ 150 بۆ 200 خۆبەخشا کردووە. دوێنێ هەموویان ئامادە نەبوون بەهۆی خوێندن و ئیمتحانات و تاقیکردنەوەکانی کۆتایی ساڵەوە بزەوت، بەڵام لە سەرەتاوە 150 بۆ 200 خۆبەخش لەگەڵمانە بوون، چونکە ئێمە چەند مانگێکی زۆرە خەریکین. بۆیە من سەرەتا زیاتر لە 6 مانگە بێت خەریکی ئامادەکاری، زیاتر لە 7 مانگیش. من سەرەتا ئەمەوێ سوپاسێکی ڕێکخەرەکەمان بکەم بەڕێز ڕامیار یار ئەحمەد کە ئەو چانسەی بۆ ئێمە و هەموومان خولقاند و بۆ هەڵەبجەش کە event ێکی وا نێودەوڵەتی ببەینە هەڵەبجە. و سوپاسێکی زۆر بۆ تیمی سەرپەرشتیاری event ەکە، سوپاسێکی گەورە بۆ خۆبەخشەکانمان لە کاتێکا بەرپرسیارێتی زۆر زۆریان هەبوو بەڵام لەگەڵ ئێمە چ چالاکانە هاتنە پێشەوە. سوپاس بۆ لایەنە پەیوەندیدارەکان هەر لە سەرۆکی حکوومەتەوە، سوپاس بۆ بەرپرسانی هەڵەبجە کە هاوکارێکی باش بوون بۆ ئەوەی ئێمە event ەکە بە سەرکەوتوویی ببەینە بەڕێوە. هەڵەبجە خۆتان ئەزانن شارێکە ئیشکردن تیایە تۆزە زەحمەتە. جا من ویستم ئەو پرسیارە بکەم خاتوو مژدە بۆچی ئەم بۆنە نێودەوڵەتی یان TEDx ی ئاشتی برایە هەڵەبجە؟ TEDx ئاشتی ناوەکەی ئاشتیە خۆی وەکو بەڕێزان وتان ئەم event ە نێودەوڵەتیە لە هەموو شوێنەکەگرە سەرەتا لە یەک وڵات کە کالیفۆرنیایە کردیان سەرکەوتنێکی باشیان بەدەستهێنا بە ناوی TED ەوە، شوێنەکانی تر وڵاتەکانی تریش حەزیان کرد هەمان ئەو سەرکەوتنە بەدەست بهێن و ئەو خزمەتە بکەن بۆیە داوایان کرد هەمان event بکەن ئەوانیش X ێکیان پێوە کرد ئەگەر دیقەتی من لەژێر ناوەکەیە پێناسەیەکی ئەو X ە کراوە ئەڵێ بۆنەیەکی سەربەخۆیە کە ڕێکخراوە کەواتە هەر شوێنێک کە ئیزنەکە وەرەگرێ لە TED بە سەربەخۆیی سەرپەرشتیەکە ئێمە ئەوانەی سەرپەرشتیمان کردن هەر خەڵکی هەڵەبجە و سلێمانی و کوردستان بووین کە کردومانە. ئاشتی ئەم ناوە زۆر جوانە هەستەکەم سمبولی هەڵەبجەیە. هەڵەبجە ئێمە ئەم بۆنەیەمان بردە هەڵەبجە لەبەر چەند هۆکارێک. یەکەم ناوی ئاشتیمان پێوە کرد بۆ ئەوەی ئەو ئامانجە ئامانجی یەکەممان بپێکین کە تر ئەو بەرگە تاریکە لەسەر هەڵەبجە نەمێنێ. من لە کەسانی دەرەوە کە ئەپرسم ئەڵێم کە هەڵەبجە بیسن چی یەتە خەیاڵتان سەر ئا کیمیاباران و جینۆساید و بزەبت بە ئەو بەرگە تاریکە نەمێنێ بۆیە ئەم ناوەمان هەڵبژارد. بە هۆیەکی تری کە ئەم ناوەش ئەوەیە ئەگەر دیقەتی هەڵەبجە بن کۆمەڵێک کەسانی جیاواز لە ڕووی کلتوریەوە لە ڕووی ئاینیەوە لە ڕووی بیر و بۆچوونەوە لەوێ ئەژین. پێنج مناڵی خانەوادەیەک بە پێنج شێوازی جیاواز بیرەکەنەوە و ئەژین و زۆر ئاشتیانەش ئەژین. ئەمە ئەو پەیامە لە هەڵەبجەوە ئەمانەوێ بیگەیەنینە کوردستان و هەموو دنیاش. بۆیە ئەم event ە ئەبێنە ئەوێ، ئەمە یەکەم ئاشتیە. دووەم بوو بە پارێزگاوانیە. حەقی خۆیەتی. حەقی خۆیەتی. گوتەوە تۆزێ سیما پارێزگایەتی پێوە دیار بێ. بۆیە event ێکی نێودەوڵەتی یەکەم بۆنەی نێودەوڵەتی بوو کە لەوێ ئەنجام بدرێ یان یەکەم بۆنەی نێودەوڵەتی تایبەت بە TEDx بوو لەوێ ئەنجام بدرێ؟ نا نا خۆی TEDx ئەمە لە کوردستانە دووەم دانەیە دانەیەکیان لە هەولێرە ڕێکخەرانی هەولێر TEDx نیشتیمان دەستیان خۆش بێ ئەوان یەکەم کەس هێنایانە کوردستان ئێمەش یەکەم کەس بردمانە هەڵەبجە و لە مێژوو هەڵەبجەیە یەکەم event ی نێودەوڵەتیە تر بە هەموو شێوازەکانیەوە. بەڵێ. باشە ئەو بوارانەی کە قسەی تێدا کرا دوێنێ زیاتر چی و چی لە خۆ گرتبوو جا ئەو کەسانە یا بڵێم قسەکەرەکان کە هەڵبژێرابوون لەسەر چ بنەمایەک هەڵبژێرابوون ڕەنگە کەسانی تریش هەبوو بێتنە هاوشێوەی ئەو کەسانە بەڵام ئەمان هەڵبژێردرابوون لەسەر چ بنەمایەک هەڵبژێردرابوون؟ سپاس دەکەم ئێمە لە تۆڕە کۆمەڵەتیەکانمانە فۆرمێکمان بڵاو کردەوانە بۆ ماوەیەک هەر مایەوە کە کێ حەزەکە پێشنیار بکە خۆی ببێ بە قسەکەر یان پێشنیاری کەسێکی ترمان بۆ بکە. ئێمە هاتین لەو فۆڕمانەوە سەیرمان کرد بزانین کێ شایانی ئەوەیە بچێتە سەر شانۆی TEDx ئاشتی لە هەڵەبجە پەیامێکی گەورەی هەیە بیگەیەنێ. چونکە بیرۆکەی ڕوئیای event ەکە ئەوەیە کە بیرۆکە بڵاو کاتەوە بەڵام ئەو بیرۆکانەی شایانی بڵاوکردنەوەن ئەو کەسانی کە توانن سوودیان لێ وەربگرن. ئێمەش لەو فۆڕمانەی کە پێشکەش کرابوون پاڵاوتنمان بۆ کردن. پاڵاوتنەکەش چی بوو؟ یەکەم chance بدرێ بەو کەسانەی کە لە هەڵەبجەن. چونکە وتمان یەک خزمەت بە شارەکە بکەین دوو هەڵەبجەیەکان تۆزێ ئەوە یەکێ بوو لە مەرجەکان؟ بەڵێ هەڵەب چونکە هەڵەبجەیەکان تۆزێ دڵگرانن بەوەی ئەگەر بۆنەیەکیش بکرێت لە خزمەت کەسی هەڵەبجە و هەڵەبجە نییە بۆیە ئێمە ویستمان ئەو ئامانجە بپێکین کە بەڵێ ئێمە بۆ شارەکەیە سەرەتا ئێمە بۆ خەڵکی شارەکەیە ئینجا لە ساڵانی داهاتووش هەموو کوردستان بگرە هەموو دنیا توان بێنە سەر شانۆی TEDx ئاشتی لەوێ قسە بکەن. ئەو بوارانەشی کە ئەم نۆ speaker ە لە خۆی گرتبوون ئێمە یەکەم جار هەوڵمانیا لە هەموو بوارەکانە کەسێک هەڵبژێرین. واتە ئێوە لەسەر بنەمای بوارەکان کەسەکانتان هەڵبژارد یان لەسەر بنەمای کەسەکان خۆی لە چ بوارێکایە و لە بوارێ قسە ئەکات؟ یەکەم جار بوارەکان چونکە ئێمە قسە بۆ خەڵکی گشتی یەکەین هەر کەسەو لە بوارێکایە وانە بۆیە هەموو کەسێک ڕەنگە بواری وا هەبێت چەندین کەسی تێدا بێت. ڕاستە هەرچەنە speaker ەکان ڕێک باسی بوارەکەی خۆ ناکە و باسی سەرکەوتنێکەکە لەوانەیە وەکو چیرۆکی ژیانی خۆی. شانۆکارێک منیش وەکو مامۆستایەک سوودی خۆمی لێ ببینم کەسێک وەکو خوێندکارێک بەڵام بوارەکان موهیم بوو کە ئێمە ئەڵێین ئاشتی جیاوازی وانە کەواتە بوارە جیاوازەکانیش بەیەکەوە کار بکەن و بەیەکەوە لەسەر یەک شانۆ بن ئەمە بۆ خۆی ئاشتی ئەگەیەنێ بۆیە ئەو بوارانەی کە لە خۆی گرتبوو هەر لە شانۆگەریەوە لە کشتوکاڵیەوە لە قوربانیدان بۆ کۆمەڵگە و بۆ ژینگەوە لە تەکنەلۆجیاوە ئەمانە هەمووی لە خۆی گرتبوو و زۆرانی تریش. زۆری تریش. ئەنجامدانی ئەم جۆرە event انە خاتوو مژدە یەکەم جار چ کاریگەریەکی هەیە بۆ هەڵەبجە وەک ئەوەی کە یەکەم بۆنەی نێودەوڵەتی لەوێ ئەنجام دراوە دواتریش لە هەر شوێنێکی تر ئەنجام بدرێت چ کاریگەریەکی هەبێ لەسەری لەسەر ئەو ناوچەیە کە تیا ئەنجام بدرێت؟ زۆر سپاس دەکەم. ئێمە ویستمان هەڵەبجە بخەینە سەر نەخشەی جیهان. باشە چونکە یەکێک لە ئامانجەکان یەکێک لە ئامانجە سەرەکیەکان چونکە ئەو speaker انەی ئەو قسەکەرانی کە لەسەر stage قسەیان کردووە ڕیکۆرد کراوە ڤیدیۆکانیان ئەم ڤیدیۆانە ئەچنە سەر وێبسایتە جیهانیەکەی TEDx کە زیاد لە بلیۆنێ بینەری هەیە. کاتێک کە قسەکەرێکی هەڵەبجە لەسەر شانۆی هەڵەبجەیە و لەوێ بە بلیۆنا کەس ئەیبینێ، کەواتە ئەمە پرسیارێکی ئەوە دروستە بێ هەڵەبجە کوێیە؟ هەڵەبجە کامەیە؟ چونکە هەڵەبجە دروستە بێ. بزەبت هەڵەبجە ئەگەر لە دەریشەوە پرسی هەر ئەڵێ کیمیاباران، بەڵام نا لەو کیمیابارانەوە لەو بەرگە تاریکەوە ئەو کەسانە توانیان بگەنە ڕووناکی، توانیان بگەنە ئاشتی، خۆیان دروست کرد. ئەوە یەکێک بوو لە پێوەرەکانی تر کە ئێمە قسەکەرەکانمان هەڵبژاردووە. کێن ئەو کەسانەی کە لەو نەهامەتیانەوە، لە کیمیابارانەکەوە، لە گرانییەکەوە، لە کۆمەڵێ ململانێی ناو شارەکەوە توانیان خۆیان بدۆزنەوە، ئامانجی خۆیان بەدەست بهێنن، بۆیە ئەمانە بکەینە سەر stage و ئەمانە ببن بە قسەکەر و ئەو بیرۆکانە ببەن بگەیەنن بە هەموو کەس بەتایبەتی گەنج، گرنگ نییە لە چ بوارێکای، گرنگ نییە چ کێشەیەک یەتە ڕێت، ئیلا چارەسەرێک یان زیاتری هەیە. دروستە سەرکەوتن لە بوارەکانی ژیانا پێتان وایە کە ئەو وزە ئەرێنییە ئەو ئەکتیڤیەی قسەکەرەکان زۆر بە ئاسانی گەیشتبێتە ئامادەبووان و گەیشتبێتە بینەر؟ بە دڵنیاییەوە. feedback تان بۆ هاتەوە؟ بە دڵنیاییەوە چونکە ئەوانەی کە بینەرەکان لێو بوون قسەکەرەکان قسەیان کرد و ئەو چەپڵە و لێیان و ئەو ڕەسم گرتنە لەگەڵیان و ئەو پێشوازە گەرمەی ئەوان دەستخۆشیەکی زۆر بوو سەرەتا بۆ قسەکەرەکانمان. چونکە ئەوان نەهامەتیەکی زۆر زۆریان چەشت تا گەیشتنە ئەوێ، دووەم هەر کەسەو لە شوێنی خۆیەوە نەک تەنها ئەو بینەرانەی کە لەوێ بوون دوێنێ، نەک تەنها بینەرەکانی کوردستان بگرە هەموو جیهان کە کەسێک باسی قوربانیدانەکە چۆن دوو برای لە دەستیا چۆن دوو قاچی لە دەستیا بەڵام هێشتا کۆڵی نایە هێشتا بەردەوام بوو ئەمە کە کەسێک لەو پەڕی دنیاشەوە قسەکە باشە ئەو قسانە وەرگێڕانی بۆ کرێت پاشان بڵاوەکرێتەوە بۆی کە بە زمانەکانی تریش بڵاوکرێتەوە کە وەرگێڕانەکرێ ئینجا چێتە سەر وێبسایتە جیهانیەکە کە کەسێک ئەم بیرۆکەیە گەێنێ بیرۆکەکان جیهانین سنووردار نەکراون تەنها بۆ شارێک یا هەرێمێکی سنووردار نا جیهانین کە کەسێک باسی قوربانیدانەکە لەو پەڕی دنیاش کەسەکەیە قوربانی یاوە بە شێوازێکی تر. بێگومان. کە کەسێک باسی تەکنۆلۆجیا ئەکا و چۆن هەوڵی یاوە بگاتە ئەو سەرکەوتنەی کە هێنایەتی، کەسێک لەوپەڕی دنیاش جیهان جیهانی تەکنۆلۆجیە هەمان ئاستەنگی بۆ دروست بووە کەواتە هیوایەکە بۆ ئەو تۆش ئەتوانی بەردەوام بی ئەگەر گەنجێک لە هەڵەبجە توانیبێتی لە هەموو دنیاش ئەتوانێ. دروستە دوێنێ جگە لە ئەو چالاکی کە تایبەت بوو بە قسەکەرەکان و لە دەرەوەی هۆڵەکەش چالاکی ترتان هەبوو پێشانگای شێوەکاری کرابووانێ و خانمانی دەستڕەنگین لەوێ ئامادە بوون. کارە دەستیەکانی خۆیان نمایش کردبوو یعنی لەو ڕێگەیەوە توانی بوتان ئامانجێکی تر بپێکن بۆی کە هەلی کار بڕەخسێنن بۆ دەست ڕەنگینەکان و بۆانی زۆر سپاس دەکەم بۆ پرسیارە بە دڵنیاییەوە ئەوە هۆکارێکی تری خزمەتکردنی تێدەکچە بە خەڵکی ئەو شوێنە هەڵەبجە بیرمان نەچێ شوێنێکە کە ئیشکردن تیا تۆزە زەحمەتە برەودان بە لایەنی مادی زەحمەتترە. خانمانی ئێوە زۆر دەست ڕەنگینن. ئەگەر شتێک لە دەرەوە ببینن یەکسەر فکرەکەی وەرەگرن، بیرۆکەکە وەرەگرن و ئەچێ لە ماڵەوە خۆی تاقیەکاتەوە. بۆیە ئێمە ئەو هەلە کارەشمان بۆ ئەوان ڕەخساند، فەرموو ئێرە شوێنی هەموو کەسێکە بەبێ جیاوازی. تۆ تەنها نەک وەکو قسەکەرێک ئەتوانی خزمەت بکەی، وەکو ئەوەی بەرهەمەکانی خۆت پێشکەش بە میوانانی ئەوێ بکەی و هەر نەک ئەوانەش بوارەکانی تریش بۆ نمونە ئەوانەی کە قاوە بوو ئەوانەی کە نان خواردن و سپاسیان ئەکەین کە هاتنە ئێوە خزمەتێکیان بە میوانەکانی ئەوێش کرد بەڵێ بە دڵنیایەوە ئەو هەلی کارەشمان بۆ ئەوان پێشانگای شێوەکاری چەند پێشانگای تیا کرابەوە؟ شتەکان پێشانگاکە هی دەستڕەنگینی بوو شێوەکاری تیا بوو چنینی تیا بوو دروستکردنی مۆمی تیا بوو بیا ئەوانەی کە ئێستا جانتا و جانتای دەستکردی خانمان و شیرینیشی تیا بوو بەڵێ بەڵێ باشە خاتوو مژدە هەڵبەت بۆنەی نێودەوڵەتی تیدێکس ساڵانێ زیاتر ساڵانە ئەنجامەدرێت. بەنیازن بۆ ساڵی داهاتوو ژیان بۆ ساڵەکانی داهاتوو وەکو نەریتێکی لێ بکرێت تێدێکس و بۆنی نێودەوڵەتی تێدێکس لە هەڵەبجە ئەنجام بدرێت لە پلانتانایە؟ ئەوە پلانی هەمیشەیی ئێمە بە ئەوانەی کە هەمووان هاوکار بین بەیەکەوە بە دڵنیاییەوە ئەمە سەرەتایە بەڵام بەردەوامیەکەی هەیە ساڵانە ئێمە بەردەوام بین بۆیە داوایەکم هەیە لەو کەسانەی ویستیان ببن بە قسەکەر بەڵام چانسی ئەوەیان نەبوو یا درەنگ پێیان وتین یان چانسی ئەوەمان نەبوو پێشوازیان لێ بکەینە سەر شانۆی تێدێکس ئاشتی تکایە بۆ ساڵانی داهاتوو بەردەوام بن ئێمە بەردەوام بین ئێوە ئامادەبن بەسەر چاو. ئەمەوێت جەخت لەسەرەوە بکەمەوە ئەم event ە تەنها خزمەتێک نەبوو بۆ هەڵەبجە چەند دین چین و توێژ سوودی لێوەرەگرن یەکەمەوە هەڵەبجە باسمان کرد دووەم تیمەکە خۆمان ئەوانەی کە ئامادەکار بووین لەم event ەیە کۆمەڵێ ئەزموونمان کردبوو لە ژیانمانە هاتین ئەو ئەزموونان ئەزموونەمان خستە سەر خزمەتی هەڵەبجە و تێدەکس ئاشتی و کوردستان و ئەو خۆبەخشانەشی کە هاتن لەگەڵ ئێمەیا ئیشیان کرد لە زۆربەی زانکۆکانی ئەم ناوچەیەوە بەشدار بوون لە زانکۆی سلێمانی لە زانکۆی هەڵەبجە پۆلیتەکنیکی سلێمانی پۆلیتەکنیکی هەڵەبجە زانکۆی کۆمار و زانکۆی ئەمریکی زۆربەی خۆبەخشەکانمان لەوەم تەنانەت هەنێ مامۆستاشمان هەبوو لە نێوەندەکانی خوێندن ئەوانیش لەگەڵ ئێمە خۆبەخشەکان تایبەت نەبوون بە هەڵەبجە نا نا لە هەر لە دهۆکەوە بگرە لە ئاکرێەوە بگرە لە ناوەڕاست و خوارووی عێراقیش پێم وابێ تیای بوو. بەڵێ بەڵێ کۆمەڵی خوێندکارمان لە بەغداوە لە کفریەوە خزمەتێک بوو بۆ ئەوان چانسێکە کە ئەوانیش بێن خولیایان لە چییە؟ ئەوە ئێمە ئەوانمان لە بواری جیاواز جیاواز دانابوو بۆ نمونە ئەوەی لە میدیایە باشە لەوێوە خزمەتی کرد ئەوەی لە تەکنەلۆجیەوە باشە ئەوە لە قسەکردنەوە باشە ئەوەی لە دیزاینەوە باشە ئێمە ئەو هەلەمان ڕەخسان بۆ ئەوان ئەوان بێن practice ی ئەو خولیایانە خۆیان بکەن ئەو بەهرانەی خۆیان بکەن ئەمە خزمەتێک بوو بۆ ئەوان خزمەتی خانمانی هەڵەبجە کە هاتن دەست ڕەنگینی خۆیان پێشکەش کرد خزمەتێک بۆ بە تایبەت ئەو قسەکەرانەمان کە مێژوویەکی زۆر گەورەیان هەیە ئومێدەکەم بەردەوام بین لە هەر یەکەیان جێگای دەست و کاریگەری گەورەیان هەبوو لەسەر کۆمەڵگا. بزابت بۆیە تێدەکس چینێکی سنوورداری نەکرد بەڵکو خزمەتی زۆرینەی کرد ئاشتیە لە ڕووی میوانەکانەوە خاتوو مژدە و کەسانی کە لەوێ ئامادە بوون ئەوانیش بە هەمان شێوە تایبەت بانگ کرابوون یان هەروەکو لە سەرەتا ئاماژەت پێدا کە فۆڕمتان هەبووە دابەشتان کردو ئەو کەسانە فۆڕمەکان پڕکردۆتەوە کە ئەیانەوێ ئامادەی ئەو بۆنەیە بن چۆن بوو؟ ئێمە لە دیسانەوە لە تۆڕە کۆمەڵاتیەکانمانەوە فۆڕمێکمان بڵاو کردەوە کە کێ حەزەکا وەکو میوان لەوێ بەشدار بێ و لایەنی دووەمیش بەرپرسانی حکومی و کاربەدەستانی ئەم وڵاتە بوون کە بانگەشتمان کردبوون و لەگەڵ باڵیۆزخانەکانی وڵاتانی دەرەوە ئەوانە بانگەشت کرابوون و فۆڕمەکەش هەر کەسێک ویستبێتی پڕی بکاتەوە ئێمە وەرمان گرتووە بەڵام لێرە point ێکمان هەیە ئێمە هەموو ئەوانەمان وەرنەگرت کە فۆڕمەکەیان پڕکردەوە بەداخەوە لەبەر بچووکی شوێنەکەمان ئەبوایە ئەوانیش پۆلێنمان بکردایەوە هەڵمان بژاردایە جارێکی تر جارێکی تر ڕاستە ئێمە حەزمانە کرد میوانداری هەموو کوردستان بکەین و هەموو کەسێ بکەین. بەڵام بە حوکمی ئەوەی کە شوێنەکەمان بچووک بوو نەمانتوانی داوای لێبوردنیان لێکین بەڵام سوپاس بۆ تۆڕی میدیایی کوردسات کە ڕاستەخۆ پەخشی کردبوو ئومێدەکەم هەموومان لێوە سوودمان لێ ببینین. ئامادەبوونەکەی بۆ ساڵی داهاتوو ئیشەڵا. ئومێدەکەم بۆ ساڵێکی تر شوێنێکی زۆر گەورەترمان هەبێ هۆڵێکی زۆر زۆر گەورەترمان هەبێ ئێمە زۆر هیلاک بووین بەرپرسانی هەڵەبجە زۆر هیلاک بوون تا ئەو شوێنەمان بنیاتنا کە بتوانین بۆنەیەکی وای تیا بکەین ئومێدەکەم بۆ ساڵانی داهاتوو هەڵەبجە هۆڵێکی ئەوەنە گەورەی هەبێ پێویست بە پۆلێنکردن نەکا ئیتر. خاتوو مژدە لە دوای ئەم event ەوە، event ەکە دوێنێ بوو ڕۆی، لە دوای ئەم event ەوە ئێوە چی چالاکیەکی ترتان بەدەستەوەیە، چ پلانێکی ترتان بەدەستەوەیە بۆ خزمەتکردنی زیاتری شاری هەڵەبجە؟ زۆر سپاست دەکەم. ئێمە ئەو کەسانەی کە بەهرەیەکیان هەبوو پێشکەشیان کرد حەزەکەین لەو بوارانەیە یارمەتیان بین بۆ نمونە کەسێک جوتیار بوو کەسێک تەکنۆلۆژیای هەبوو و ئەو خۆبەخشانەی کە لەگەڵمانە بوون ئێمە بەردەوام بین لەگەڵیانە بەو شێوازە ئێمە بەردەوامی بە کار و چالاکیەکانمانی تا ساڵێکی تر دەست پێ بەڵێ دەستەکانە خۆش بێ خاتوو مژدە لەسەر event ەکە یان بەگشتی لەسەر کار و چالاکیەکانتان چیمان باس نەکرد وەک پێت خۆش بێ لێرەوە باسی کەی چ پەیامێکتان هەیە؟ زۆر سپاستان ئەکەم ئێمە پەیامی سەرەتامان ئاشتیە تکایە با یەکتری قبوڵ کەین وشەیەک وتەیەک هەیە لە ئینگلیزیا من زۆر زۆر جار بەکاری ئەهێنم ئەڵێ ئێمە مەجبور نین کە یەکتریمان خۆش بوێت کە لە ئەم قسەیەکەم مانای ئەوە نییە ڕقمان لە یەکتر بێ نا خۆشویستن یا خۆشنەویستن خۆشنەویستن یانی تۆ هیچ هەستێکە بۆ بەرامبەرەکە و نیە و ئاساییە ئێمە مەجبور نین کەسێکی کەسی بەرامبەرمان خۆش بوێ بەڵام ئەرکە لەسەرمان کە ڕێزی لێ بگرین ئەمەیان هەڵبژاردە نیە یەکەمیان هەڵبژاردەی خۆتە خۆشویستن یا خۆشنەویستن دووەمیان هەڵبژاردەی هیچ کەسێک نییە ڕێزگرتن ئەو ڕێزگرتنە ئیتر ئاشتەوایی دروست دەکا وانە؟ دروستە ئاشتەوایی تەبایی. بزەبت با تۆ ئازاد ڕۆژی جیهانی ئاشتی پێکەوە ژیانیش بوو بزەبت ئێمە هەر هەڵبژاردنی ڕۆژەکە بۆ ئەنجامدانی بۆنەکە ڕۆژێکی تایبەت بە دڵنیایەوە خۆی مانگی پێنج بۆنە و کار و چالاکی زۆر زۆرە لێرە ئەگەر دیقەتی بێ ڕۆژی ڕووناکیش بوو بزەبت تەنانەت خۆبەخشەکانیشمان بۆ ئەوانیش زۆر قورس بوو لەبەرئەوەی تاقیکردنەوەیان هەبوو بەڵام ئێمە بە مەبەست شانزەی پێنجمان هەڵبژارد لەبەرئەوەی ڕۆژی ئاشتییە. دەستتان خۆش زۆر زۆر سپاس. ماندوو نەبن. لەگەڵ بە هیوای بەردەوامی کاری باشتر، ئەنجامدانی event ی گەورەتر و ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان بە بێ ئەوەی کە هەڵبژاردنی ئەوە بکەن. زۆر زۆر سپاس بۆ ئێوە و بەرنامەکەتان و من سپاسێکی تایبەتم هەیە بۆ سپۆنسەرەکانمان. ئەوان نەبوونایە event ێکی وا گەورە بەڕێوە نەئەچوو زۆر زۆر سپاسیان دەکەم. ئەتوانی ناویشیان بێنی دەگەر؟ بەڵێ سپۆنسەری ڕیذم کۆمپانیای ڕیذم Creativity پۆتان وێست ئای و تۆڕی میدیایی ڕووداو ئەگەر هەر یەکێکیانم بیرچوو من داوای لێبوردنیان لێ دەکەم. دەستەکانە خۆش بێ ماندوونەوەن بە هیوای بەردەوامی زیاتر سپاس بۆ مژدە عادل کە بەڕێزیان یەکێک بوون لە سەرپەرشتیارانی بۆنی نێودەوڵەتی TEDx ی ئاشتی کە لە هەڵەبجە بەڕێوەچوو. بەڵێ خۆشەویستان کۆی پرۆگرامی ئەمڕۆمان پێشکەش کردن بۆ هیوایی کە توانیبێتمان سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەینین کاتێکی خۆش بۆ گشت لایەکتان هەمیشە لەش ساغ و تەندروست بن خواتان لەگەڵ.